لە بەرنامەی ئەمڕۆی کەناڵی گەلی کوردستانەوە ڕۆژتان باش. من ڕێبنیار ئەحمەدم بە یارمەتی هاوکارانم بڕگە و بابەتەکانی بەرنامەی ئەمڕۆتان پێشکەش دەکەین. بۆ ئەمڕۆ چەند بڕگە و بابەتێکی جیاوازمان بۆ ئامادە کردوون و هەروەها بۆ ماوەی یەک سەعات و نیو لەگەڵتان دەبین. بابەتە سەرەکییەکەمان ڤایرۆسی کۆرۆنایە. ئەم هەفتەیە لە بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی بە فەرمی ڕاگەیەنرا کە ئەم هەفتەیە دەبێت زیاتر ڕەچاوی بابەتە تەندروستیەکان بکەین، زیاتر هۆشیاری تەندروستیمان هەبێت. لەبەرئەوە ئەمڕۆ ئێمەش بۆ بەرنامەی ئەمڕۆ زیاتر فۆکسمان لەسەر بابەتە تەندروستیەکانی ڕووبەڕووبوونەوەی ڤایرۆسی کرۆنەمان کردووە. چەند میوانێکی جیاوازمان دەبێت لەسەر ئەو بابەتە گفتوگۆ دەکەین. لە بابەتی یەکەم تەوەرەمان لەسەر قسەکردن دەبێت لەسەر بەخێوکردنی ئاژەڵە ماڵییەکان، هەروەها خواردنی گۆشت. ئایا ئاساییە بێ کە گۆشت بخۆین؟ ئاژەڵە ماڵییەکان لە ماڵەوە بەخێو بکەین گرفتمان نابێت؟ ئەو گۆشتانەی کە دەیخۆین دەبێت ڕەچاوی چی بکەین لەو بابەتان هەیە؟ ئەمە تەوەری یەکەمی بەرنامەکەمان دەبێت قسەی لەسەر دەکەین. لە تەوەری دووەمیشدا لیژنە هاوبەشەکانی قایمقامیەت چ ڕێکارێکیان گرتووەتە بەر، ئەو بابەتانەی کە جێبەجێیان کردووە، ئەو ڕێنمایە نوێیانەیان چین بۆ ڕووبەڕووبوونەوەی ئەم نەخۆشی و ئەم ڤایرۆسە. لە تەوەری سێیەمی بەرنامەکەشماندا بابەتێکی دیکەمان دەبێت هەندێک جیاوازە بێت لە بابەتی ڤایرۆسی کۆرۆنا لە بەڕێوەبەرایەتی گشتی چاودێری و گەشەپێدانی کۆمەڵایەتی سلێمانی بۆ ماوەی نزیکەی چوار ساڵ دەبێت بابەتێکی جیاوازیان ڕاگەیاندووە، خێزانی جێگرەوە، کە ئەمە لە سەرتاسەری هەرێمی کوردستاندا تەنها لەناو پارێزگای سلێمانی ئەم بابەتە جێبەجێ دەکرێت، لەگەڵ ئەوەی کە یاسایەک نییە لە پەرلەمانی کوردستان بۆ ئەم بابەتە، بەڵام ئەوان پشتبەستن بە هەندێک ڕێنمایی و بە هاوکاری هەندێک لایەن ئەم بابەتەیان جێبەجێ کردووە، ئێستا هەنگاویش بەرەوە دەنێن کە خێزانی جێگرەوەی کتوپڕ دابنێن. گفتوگۆ دەکەین لەگەڵ میوانەکەمان لەسەر ئەم تەوەرە، هەروەها گرنگی بە بابەتی ڤایرۆسی کرۆنا دەدەین. میوانمان دەبێت ڕاستەوخۆ جێگری بەڕێوەبەری گشتی تەندروستی سلێمانی کە هاوکارمان پەیامنێرمان لەگەڵیدا دەبێت، گفتوگۆ دەکەن لەسەر ئەم هەڵمەتی هۆشیاری تەندروستی و ئەم بابەتەی کە ڕایانگەیاندووە لەم هەفتەیە لەم هەفتەیەدا دەبێت ئاگامان زیاتر لە خۆمان بێت لە بابەتە تەندروستیەکان و لە ڕووبەڕووبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا ئەم بابەتەیان بۆ بۆ ڕاگەیاندووە هۆکارەکەی چییە و ڕێنمایی و بابەتەکانی هۆشیاری تەندروستیان چی دەبێت بۆ ئەم هەفتەیە ئەمە بابەتەکان و تەوەرەکانی بەرنامەی ئەمڕۆمان دەبێت. هەروەها هاوکاریشمان لە ڕانیە بابەتێکی بۆ ئامادە کردووین، ئەو خواردنانەی کە پێویستن بخورێن لە ئەم کاتەیا چ چ بابەتێک زیاتر پێویستە فۆکسی بخرێتە سەر و چ خواراکێک دوور بین لێی و ئەمڕۆش ڕۆژی جیهانی کەسانی بەرگری شارستانییە ئەوانەی کە لە بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی کاری خۆیان دەکەن، ئەوەی کە زیاتر لە ناو خەڵکا بە ئەتفا ناوبانگن یا ڕووبەڕووبوونەوە و بەرگری شارستانی چەند ئەرکێکی جیاوازیان هەیە ئەوان هەر لە ئاگرکوژاندنەوە بێت، ئاگرکوژاندنەوەی نێو ماڵان بێت یاخود ئێستا هەندێک کات کە ئاگر دەکەوێتەوە لە شوێنە لە چیاکان لە پێدەشتەکان ئەوان ئەرکی خۆیان دەکەن لە هەمان کاتیشا ئەرکێکی دیکەشیان لەسەر شانە، لە هەر ڕووداوێکا بێت ئەوان دەچن بە هانای هاوڵاتیانەوە و هاوڵاتیان لەو بابەتان ڕزگار دەکەن، ئەمڕۆ ڕۆژی جیهانی ئەوانیشە پیرۆزباییان لێ دەکەین، هاوکارمان لە هەولێر ئەویش لەگەڵ وتەبێژی بەڕێوبەرایەتی گشتی بەرگری شارستانی لە هەولێر دیدارێکی بۆ ساز کردوون. ئەمە تەوەرەکانی بەرنامەی ئەمڕۆمان دەبێت. لە یەکەم تەوەرە قسە لەسەر بابەتێکی گرنگ دەکەین. هێندێک خەڵک هەیە ئێستا کە ئاژەڵی ماڵیان هەبووە، وردە وردە خەریکن ئاژەڵە ماڵەکانیان دەفرۆشن، بە تایبەتی لە بابەتی پشیلە و سەگ، چونکە دەڵێن ئەو نەخۆشی ڤایرۆسی کرۆنای کە هەیە ئێستا لە ئاژەڵەکانەوە بۆمان هاتووە، ئەمە ترسێکی لە نێو هاوڵاتیان دروست کردووە. ئایا ئاسایی دەبێت ئەگەر ئاژەڵە ماڵیەکان لە ماڵەوە هەمان بێت و ئەگەر هەمان بێت ئاژەڵە ماڵیەکان لە ماڵەوە دەبێ چۆن مامەلە لەگەڵ ئەو ئاژەڵانە بکەین چۆن خۆمان پارێزین لەوەی کە نەخۆشیە ئەو ئەگەر نەخۆشیەکە ئەوان توش ببن یا هەر بابەتێکی دیکە بێ نەگوێزرێتەوە بۆ ئێمە یا هەر خۆی لە ئەسڵدا نەخۆشیەکە دەکا بەوان و قسە لەسەر خواردنی گۆشتیش دەکەین بە تایبەتی گۆشتی مریشک و گۆشتی ئاژەڵ ئایا ئاساییە بێت ئەو گۆشتانە بخۆین و ئەگەر بیشیان خۆین لەم ماوەیەدا ڕێنمایەکان چین بۆ ئەم بۆم بەبستا میوانداری بەڕێز دکتۆر بەرهەم جەلالمان کردووە دکتۆر ڕۆژ باش بەخێر بێن. ئەم کاتتان باش زۆر پزیشکی سپاس. ڤێتەرنەری دکتۆر ئاژەڵی ماڵی ئێستا هەندێک کەس ترسیان لێی هەیە دەیفرۆشن دەڵێن ئەمە ڤایرۆسی پێوەیە و ڤایرۆسەکەمان بۆ گوێزێتەوە قسەیە ڕاستە؟ زۆر سپاس. بە دڵنیاییەوە ئەم قسەیە ڕاست نییە، لەبەر ئەوەی ئاژەڵە ماڵیەکان خۆیان هەڵگری ئەم ڤایرۆسەن، یانی ئەو ڤایرۆسی کۆرۆنایە ئەگەر هەشیان بێ بۆ نموونە بۆ خۆیانە لە نێو خۆیانە، تا ئێستا هیچ سەرچاوەیەکی زانستی تا ئەم ساتەی ئێمە قسەی تیاکەین نەیسەلماندووە کە ئەم نەخۆشییە لە ئاژەڵی وەکوو سەگ و پشیلە یان مریشک ئەوانەوە گوێزرابێتەوە گواسترابێتەوە بۆ مرۆڤەکان تەنها ئاماژەیان بەوە کردووە ئەویش یەکێک لە ئەگەرەکان کە لە خواردنی مار یاخود شەمشەمەکوێرە لەوەوە گوێزراوە بەس تا ئێستا ئەوەش پشتڕاست نەکراوەتەوە بڵێین لەبەرئەوە ئاژەڵە ماڵیەکان وەکو سەگ و پشیلە هیچ جۆرە نەخۆشیەکی وەکو کۆرۆنا تا ئێستا نەیان سەلماندووە کە تەفرەی کردبێ واتە بازدانی کردبێ ڤایرۆسی کۆرۆنا لە سەگەوە گوازرابێتەوە بۆ خاوەن ئاژەڵەکە لەبەرئەوە تا ئێستا ئەو باشە ئەو دکتۆر research ەمان لەبەردەستا بابەتێکی نییە. دیکە ئەوەی کە قسە لەسەر بابەتەکە کرد ڤایرۆسی کۆرۆنا ئەڵێن هەر هەبووە یانی بەڵێ. لە مێژووە هەر هەبووە بەڵام لە نێوان ئاژەڵەکان بووە یانی شێوازەکەی نەگۆڕیوە بۆ ئەوەی بەڵێ. کە بێت بۆ مرۆڤ ئێستا کە شێوازەکەی گۆڕیوە و هاتووە بۆ مرۆڤ ئەمە مەترسی نییە یانی لەناو ئاژەڵەکان ئەم ڤایرۆسە هەر هەیە ئێستا کە ڤایرۆسەکە شێوازەکەی گۆڕیبێ و هاتبێ بۆ مرۆڤیش ترس نییە لەوەی کە ئەو ڤایرۆسە ئەوان گرتبێتیان و بگوێزرێتەوە بۆ ئێمەش؟ ڤایرۆسی کۆرۆنا ڤایرۆسێکی کۆنە، ئێمە وەکو پزیشکانی ڤێتەرنەری دەمێکە پێی ئاشناین، لە ساڵی 930ەکانەوە لەناو پەلەوەرەکانا ڤایرۆسی کۆرۆنا هەبووە، ئێمە خاوەن پزیشکانی ڤێتەرنەری و خاوەن ئەوانەی کێڵگەی پەلەوەریان هەیە ئەزانن نەخۆشیەک هەیە بەناوی ئایبیەوە کە هۆکاری توشبوونەکەی ئەم نەخۆشیە ڤایرۆسی کۆرۆنایە، هەمان ئەو نیشانانەی کە باسمان کردووە مرۆڤەکان توشی هەناسەتونگی و تایەکی بەرز و ئەوانە ئەکات ئەمە لەناو ئاژەڵانە لەناو هەر هەبووە. پەلەوەرە لە نۆسەوسیەکانەوە هەبووە بەڵێ. و دوای ئەوە لە ئاژەڵەکانی کەشەوە هەبووە یانی وەکو ئاژەڵی ئەوانەی کە لە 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 گوندنشینەکان بەخێویان ئەکەن وەکو ئاژەڵی مەڕ و بزن و مانگا ئەوانە هەر هەبووە و لە ئاژەڵی کەشا سەری هەڵداوە یانی ئەوە نەبوو بڵێین لە لە سەگ و پشیلەشا هەبووە بەڵام ئەمە وەکو جەنابت ئاماژەو پێ کرد یانی ئەمە لە نێوان خۆیانا بووە تەفرەی نەکرد و بازدانی نەکردووە واتە شێوازی پڕۆتینەکەی خۆی نەگواستۆتەوە بۆ ئێمە ئێستا ئەم ڤایرۆسی کۆرۆنای هەیە کە ئێستا لە مرۆڤەوە ئەگوێزرێتەوە ڕاستە شێوازی خۆی گۆڕیوە بەڵام لە سەگێکەوە نەگوازراوەتەوە بۆ مرۆڤێک لە مریشکێکەوە نەگوازراوەتەوە ئێمە کێڵگە پەلەوەرەکانمان ڤایرۆسی کۆرۆنا یا ئای نەخۆشی ئایبی با پێ بڵێین کە لی ئەیات زۆرێک لە مریشکەکان بڵێن لەناوەچن بەڵام بە هیچ شێوەیەک تا ئێستا نەمانبیستووە کە خاوەن کێڵگە پەلەوەرییەک تووشی ڤایرۆسی کۆرۆنا بووبێ یا تووشی ئایبی بووبێ لە مریشکەکەیەوە تووش بووبێ یەعنی شێوازی خۆی نەگۆڕیوە تا ئەم ساتەوەختە شێوازی نەسەلمێنراوە کە ڤایرۆسی یانی کۆرۆنا ئەگەر شێوازی خۆی شێوازی گۆڕیبێ ڤایرۆسەکە بەڵێ. گۆڕابێت لە یەک ئاژەڵەوە خۆی گۆڕیوە یان مەرجە کە ئیتر خۆی گۆڕی شێوازەکەی بۆ هەموو ئاژەڵێک ئەو بابەتە ڕاستە؟ لە هەر ئاژەڵێکا شێوازی ڕیزبەندی پڕۆتینەکەی جیاوازە یانی ئەو ئاژەڵە کە بۆ نمونە تووشی ڤایرۆسی کۆرۆنا ئەبێت بۆ نمونە لە مریشکێکا تووش ئەبێت شێوازی ڕیزبەندی ڕیزبەندی پڕۆتینەکەی کۆرۆنا ڤایرەس لە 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 مریشکا جیاوازە وەکو لە ڕیزبەندی یانی پڕۆتینی ئێستا بە لە کوردیەکەی ئاژەڵێکی کەیە. مەترسیمان نییە لەسەر ئاژەڵە ئێمە بە هیچ ماڵیەکان؟ شێوەیەک مەترسیمان نییە بەڵام پێویستیشە ئێمە پاک و خاوێنی ئاژەڵەکان ڕابگرین، ئەمە بۆ کۆرۆنا ڕاستە، بۆ پێش کۆرۆناش ڕاستە و بۆ دوای کۆرۆناش ڕاستە، یانی ئێمە بە بەردەوامی بە خاوەن ئاژەڵەکان ئەڵێین، بە تایبەتی ئەوانی کە ئاژەڵ لە ماڵەوە بەخێوەکەن، ئەڵێن شوێنی گونجاویان بۆ دابنێن بۆ بەخێوکردنی ئاژەڵەکانتان و لایەنی تەندروستی ئاژەڵەکان، یانی ئێمە تەنها ڤایرەسێک کە هەبێ کۆرۆنا نییە، ئێمە کۆمەڵێ ڤایرۆساتی زۆریشمان هەیە، بەڵام ئێمە پێمان وتوون بە بەردەوامی سەردانی پزیشکی ڤێتەرنەری کەن، پێکوتەکان واتە کوتانیان بۆ ئاژەڵەکان بکەن و هەروەها دەرمانی دژە دژە کرم و دەرمانی دژی نەخۆشیە پێستیەکان بە بەردەوامی ئەمە پزیشکانی ڤێتەرنەری بۆیان جێبەجێ ئەکەن و پاک و خاوێنی شوێنی تەوالێتی ئاژەڵەکانیان لە ماڵەوە چۆن بەخێوێکەن چۆن خواردنیان پێ ئەدەن ئەو کەلوپەلانەی کە لە ماڵەوە بەکاری ئەهێن بۆ خواردن پێدان بۆ ئاو پێدانیان بۆ خەوتنیان شوێنی خەوتنیان ئەوانە بە پاکوخانەی ڕاگرن یەعنی ئەمە بۆ هەموو کاتێک ڕاستە ئەم ڕێنمایانە زەڕورە خاوەن ئاژەڵەکان ئەگەر نەشیزانن پرسیار کەن لە پزیشکانی ڤێتەرنەری بەڵام ڤایرۆسی کۆرۆنا هەتا ئەم ساتەوەختە بە هیچ شێوەیەک لە ئاژەڵی ماڵی وەکو سەگ و پشیلە و ئەوانەوە یا کۆترێک یا باشە ئەی فسێک ئەوانەی کە ناگوێزێتەوە بۆ مرۆڤ. کۆنتاکتیان هەیە بۆ نمونە ئەوە ئاژەڵ بەخێو دەکەن بەڵێ. خۆیان یان لە دەواجنەکان کارەکەن بەڵێ. ئەی ئەمانە چی بکەن؟ بە هەمان شێوە ئەوانەی کە لە کێڵگە پەلەوەرەکان کارەکەن پێویستە بە بەردەوامی ئەو دەرمانی پاکژکەرەوە واتە دژە ڤایرۆسەکان بەکار بهێنن کە ئەوە خۆیان ئەزانن وەکو دە یەکێک لە دەرمانە باشەکان ڤێرکۆنە بەکاری ئەهێنن بۆ پاکردنەوەی کێڵگە پەلەوەرەکان بۆ لەناوبردنی سەرجەم ئەو ڤایرۆسانەی کە تووشی پەلەوەر ئەبێ لە کێڵگە پەلەوەرەکانە بۆ ئەوی زیانیان زیان بە پەلەوەرەکانیان نەگات ئەمە لە ڕوێکەوە پاک و خاوێنی خۆشیان پارێزن بەڕاستی لەم کاتەیە وەکو بەڕێوەبەرایەتی تەندروستی سلێمانیش ئاماژەی پێکردووە زیاتر گرنگیدان بە پاک و خاوێنی شۆردنی دەست یانی زۆر گرنگە مرۆڤەکان کاتێک کە مامەڵە لەگەڵ یەکتریشا ئەکەن نەک تەنها لەگەڵ ئاژەڵەکانا کاتێک کە تۆ ئەتەوێت تەوقە لەگەڵ کەسێکا ئەکەی ئەچی بۆ شوێنێک بەرکەوتنێ هەبێ لەگەڵ شتەکانی ئەو شوێنە دوای ئەوە دەستێ بشۆی بۆ ماوەی وەکو ڕێنمایەکان هاتووە لە لە WHO بۆ ماوەی 20 بۆ 30 چرکە دەستێ بشۆی بە سابوون یانی ئەمە کارێکی ئاساییە ئەوانەی کە خاوەن ئاژەڵن کاتێک کە مامەڵە لەگەڵ ئاژەڵەکان ئەکەن یاری لەگەڵا بکەن مامەڵەی لەگەڵا بکەن خواردنیان بەنێ ئەمە هیچ کێشەیەکی تێدا نییە باشە یانی بەڵام ئێستا زیاتر بە پاک و کورتیەکەی خاوێنی دکتۆر ئاژەڵەکە ڕاگرن. ئا بە کورتیەکەی بەڵێ. بڵێن ئەوەی کە ئاژەڵ خۆی بەخێویەکا یان وەکو بەڵێ. سەرچاوەکی دارایی بەکارێنێ ئەوەی کە لە ماڵەوە هەیەتی بەڵێ. ڕەچاوی ڕێنمایە تەندروستیەکان بە بکەن و دڵنیایە. پاکخاوێنی بن گرفتیان نیە لە بە دڵنیایە پاک و بابەتەکە. خاوێنی خۆشی بپارێزێ و ئاژەڵەکەشی پارێزێ هیچ گرفتێکی مەترسی نیە باشە بچمە ئەگەر سەر بەڵێ. بابەتی دووەم ببورە قسەت یەک دروست بکەی. خاڵ هەیە زۆر گرنگە ئەمەوێ ئاماژەی پێ بەم ئەگەر هەستی کرد ئاژەڵەکەی نەخۆشە تای هەیە، بێتاقەتە، خواردن ناخوا، هەر یەکێ لەم گیروگرفتانەی هەیە زۆر زۆر ئاساییە سەردانی پزیشکانی ڤێتەرنەری کا لە کەرتی حکومی و لە کەرتی ئەهلیش ئەتوانێ سەردانیان کات و و پزیشکانی چارەسەری گونجاویان بۆ کەن کە ئەمە کارێکی زۆر ئاسایی و هیچ پێویست بە مەترسییەکیش ناکات. باشە ئەو کاتەی کە ماوە بچمە سەر بەڵێ خواردنی گۆشت بەڵێ. گۆشت ئاساییە ئێستا بیخۆین گرفتمان نییە؟ بە دڵنیاییەوە هەر گۆشت بە هەر یەکێکە جۆرێک بێ هەر بەڵێ. شێوازێک بێ بیخۆین هیچ گرفتی نییە؟ بە هەر جۆرێک و بە هەر شێوازێک با بڵێین ئێمە وەکو کولتووری خۆمان، کولتووری کوردی، شێوازەکانی خواردنی گۆشت تەقریبەن دیاری کراوە. بۆیە بۆ نموونە ئێمە بە شێوەی کوڵاوەی خۆین، بە شێوەی برژاوەی خۆین، لە ئێستا بە دواوە کە بەرەو وەرزی بەهار ئەڕۆین، بەرەو گۆشت برژانن ئەڕۆین، بەم شێوازانە ئێمە زیاتر گۆشت دەخۆین، بە شێوەی کوڵاو، بە شێوەی برژاو، بە شێوەی سوورەکراو، یەعنی بەم شێوازانە. گۆشت خواردن زۆر زۆر ئاساییە و سەرچاوەیەکی گەورەی پڕۆتین و ڤیتامین و ماددە کانزاکانە کە ئەمە سوودێکی ئێجگار گەورەی هەیە بۆ مرۆڤەکان، بەڵام گۆشتەکە لە کوێ بکڕێ؟ ئەمە گرنگ ئەمە ئەم خاڵە زۆر گرنگە من ئەمەوێ ئاماژەی پێ بکەم وەکو وتم لە ئێستا بەدواوە بەرەو وەرزی بەهار ئەڕۆین بەڕاستی دیاردەیەکی زۆر ناشرین زۆر قێزەون کە هاوڵاتیان ئەبێ لێی ئاگادار بن هەندێک کەسی نابەرپرس لەسەر جادەکان ئەچن ئەو ئاژەڵ دیاردەیە دیسان دەستی پێ دەست پێ کردووەتەوە دکتۆر. کردۆتەوە و بەڵێ ئەیبینین و زیاتریش ئەبێت چونکە بەرەو ئەم وەرزە ئەڕۆین خەڵک ئەچێ بۆ گەشت و گوزار لەسەر ڕێگا ئەچێت کە ئەو کەسە نابەرپرسانە ئەچن ئاژەڵەکان سەر ئەبڕن ئەم ئاژەڵانە بە هیچ فلتەرێکا بە هیچ پشکنینێکا نەڕۆیشتوە هیچ پزیشکێ نەیبینیوە کەس نازانێ ئەم ئاژەڵە چۆنە نەخۆشە نەخۆش نیە هەڵگری چ جۆرە نەخۆشیەکە ئەو گۆشتە دەرخواردی ئەو خەڵکایە بێ لەوەی تەپ و تۆز و ئەو مادە کیمیایانەی وەکو یەکەم ئۆکسیدی کاربۆن کە لە سەیارەکانەوە دەرەچێت لە ئۆتۆمبێلەکانمانەوە ئەو هەموو پیس و خۆڵەی کە لەسەر جادە و شەقامەکان هەیە ئەچێ بەسەر ئەم گۆشتە ژەهرێک دەرخواردی هاوڵاتیانی کوردستانە. بەڕاستی من داوا لە هاوڵاتیان ئەکەم لەوانەیە ئەو کەسانە چەند جارێک و سەدان جار لە لایەن لیژنەکانی قایمقامیەت و ئیجرائاتیان بەرام کرابێ بەڵام کەسانێکی یانی بەڕاستی هەست بە بەرپرسیارەتی ناکەن بەس ئێستا یەک ئەبێ خەڵک دیاردەی خۆی دیکە وشیار هەیە بێت. دکتۆر بەڵێ. دەچن ئاژەڵ بۆ نمونە هەر خۆیان کۆمەڵێک ئاژەڵیان هەیە دیاریەکەی شەخسەکە ئەڵێ خۆم ئەم ئاژەڵە هەڵەگرم و خۆی لەویا بۆ سەرەبڕێت و ئاژەڵەکە بۆی بێ نەخۆشی لەوانەیە هەندێک نەخۆشی هەبێت تەنها پسپۆڕانی وەکو ئێوە دەتوانن هەندێک نەخۆشی دیاری بکەن، خەڵکی دیکە ناتوانێ ئەو نەخۆشیانە دیاری بکا وانیە؟ بە دڵنیاییەوە بە چاو هەندێ نەخۆشی دیاری ناکرێت، ئەو کەسێک من ئەچم ئاژەڵێک ئەکڕم با بڵێین لەو شوێنەی کە ئاژەڵی لێ ئەفرۆشێ وەکو کە پێڵێن مەیانی حەیوانەکە مەیانی ئاژەڵان ئەو شوێنە پێویستە تۆ ئاژەڵەکە بە هیچ شێوەیەک نابێ لەوێ سەر ببڕێ بەڕاستی بە هیچ شێوەیەک نابێت چونکە ئەو شوێنە ئەبێت بە پیس کردنی ژینگە ژینگە لێیەوە پیس ئەبێت ئاژەڵەکە ئەکڕیت ئەیبێت بۆ کوشتارگەی نوێی سلێمانی، لەوێ پزیشکانی ڤێتەرنەری لێیە پشکنینی بۆ ئەکەن بۆی سەر ئەبڕن بە پارەیەکی زۆر ئاسایی و دکتۆر لەوێ کاتم دڵنیای هێندە لە نەماوە quality خواردنەکە. بۆ هەر ئیزافەن بۆ قسەی تۆ پێشتر میوانێکی کەم هەبوو هەموو ئاژەڵێکە سەرەبڕێ بۆ وەزان بۆ مای هەشت سەعات ئەبێ لەناو ساردکەرەوە بێت چونکە ئەو بەڵێ. ماسولکەی ئینجا ئەبێ بە پڕۆتین بەڵێ وانیە؟ گلایکۆجین ئەگۆڕێ بۆ lactic acid و نایەڵێ گەشەی بەس بەکتریاکان ئەو بێت. ڕاستەوخۆ سەری ئەبڕێت و ئەو یاتێ لەوێ. ئەوە ماسولکە ئەخوا ئەوە گۆشت ماسولکە ناخوات لەو کاتەیا. باشە یەک خاڵی دیکە گۆشت دەڵێن بە کوڵاوی ئێسە بیخۆی باشترە چی مریشک بێ چی گۆشتی سوور بێ بەڵێ. ئەم بابەتە تەواوە یانی ئەگەر سوورۆ کراو و برژاو بخۆی گرفتت نابێ؟ مەبەست لە کوڵاوەکە ئەوەیە پلەی گەرمیەکەی لە 70 بەرەو ژوور بێت چونکە ئێمە بزانین ڤایرۆسی کۆرۆنا لە دەوری 60 دەرەجە ئەم ڤایرۆسە لە ناوەچێت بۆ هەموو نەخۆشیەکانی کەش مەبەستم ئەوەیە دکتۆر کاتم زۆر کەم ماوە ببورە. ڕێپێدراوە 70 پلە کوڵە بە کوڵاوی زۆر زۆر باشترە لە ڕێگەکانی کە. یانی سوورۆکراوی برژاوی لێی دوور کەینەوە ئەم ماوە؟ لێی بڵێین لێی دوور کەوینەوە ئەتوانیت سوورەکراو خۆی ڕێگەیەکی باش نیە بەڕاستی وەکو. وەکو کولتوور هەیە بەڵام باش نیە لەبەر ڕێژەیەکی زۆر چەوری و ڕۆن لە ڕۆنا سوورەکرێتەوە وەکو لایەنی تەندروستی باش نیە، برژاویش ئەبێ پلەکانی زۆر بچووک بێ گەرمیەکە بگاتە ناوەی گۆشتەکە کە ئەمە ئەو کاتە ڕێگەپێدراوە بۆ خواردن. دوا ڕێنمایت؟ دوا ڕێنمایم پاک و خاوێنی خۆیان و ئاژەڵەکان بپارێزن، ئەو گۆشت لە سەرچاوەی تەندروست بکڕن، بە هیچ شێوەیەک گۆشتی سەر شەقام و جادە نەکڕن کە ئەمە ئەبێتە سەرچاوەی نەخۆشی بۆ خۆمان، خەڵک وشیاری ئەوەی هەبێت ئەم ماوەیە زیاتر ئاگاداری پاراستنی تەندروستی خۆیان بن و ئیشەڵا نەخۆشیەکەش بە هیچ شێوەیەک ڕوو لە ئێمە ناکات. دکتۆر بەرهەم جەلال، پزیشکی ڤێتەنەری، زۆر سپاس بۆ ئەم تەوەرەی بەرنامەکە کە لەگەڵمانا بووی، سپاس ماندوومان کردیت. سپاس بۆ بەڕێزتان. دەچینە لای بڕگەی نیگا و دواتر درێژە بە بەرنامەکەمان دەدەین. ڤایرۆسی کۆرۆنای نوێ، کۆڤید 19 چییە؟ ڤایرۆسەکە بۆ یەکەم جار لە شاری ووهان لە چین سەری هەڵدا و دواتر لە ئەوروپا و ڕۆژهەڵاتی ناوەڕاست بڵاوبۆوە. نیشانەکانی ڤایرۆسەکە هەناسەتەنگی و هەوکردنی قوڕگ و لووتە. سەرەتا ڤایرۆسەکە لە ئاژەڵەوە سەری هەڵدا و گوازراوەتەوە بۆ مرۆڤ. گواستنەوەی ئەم ڤایرۆسە لە مرۆڤێکەوە بۆ مرۆڤێکی تر دەبێت لە ڕێگەی پەیوەندی ڕاستەوخۆ و پریشکی پژمین و کۆکە. نیشانەکانی ڤایرۆسەکە بریتین لە بەرزبوونەوەی پلەی گەرمی جەستە، کۆکە، هەناسەی توند و ڕەنگە هەوکردنی سییەکانیشی بەدواوە بێت. چۆن دەتوانین خۆمان لە ڤایرۆسی کۆرۆنای نوێ بپارێزین؟ دەست شوشتن بە ئاو و سابوون هەر جارێک بۆ ماوەی 20 بۆ 30 چرکە. داپۆشینی دەم و لووت لە کاتی پژمین. باش کوڵاندنی گۆشت و هێلکە. دوورکەوتنەوە لە هەر کەسێک کە کۆکە و پژمینی هەبێت. خۆ بەدوورگرتن لە شوێنە قەرەباڵخ و داخراوەکان. لە کاتی هەستکردن بە هەر یەکێک لە نیشانەکانی ئەم ڤایرۆسە، سەردانی نزیکترین بنکەی تەندروستی بکە. لە کاتی گەشتکردن ئەم ڕێنمایانە جێبەجێ بکە. بەکارهێنانی ماسکی دروست لە کاتی گەشتکردن. دەست نەدان لە دەسکی دەرگا و دیوار. لە کاتی ڕیزگرتن دوور بوەستن لەو کەسانەی لە دەورتانن. بەردەوام بەکارهێنانی پاکژکەرەوەی دەست. بە هیوای تەندروستی باش بۆ هەمووان. هەر گفتوگۆکانمان لەسەر بابەتی ڤایرۆسی کۆرۆنا دەمێنێتەوە و ڕێنماییەکان. ئەم بابەتەمان بۆ ئەوە نییە کە ترس بخەینە لای هاوڵاتیان، نا، بە پێچەوانەوە، بەڵکو بابەتەکە بۆ ئەوەیە کە هۆشیارییەکی زیاترمان هەبێت. ئێستا لە دەوروبەرمان، لە کۆماری ئیسلامی ئێران و ئێمە نزیکین، ئەوە حاڵ چەند حاڵەتێکی تێدایە. لە عێراقیش وردە وردە ژمارەکان، داتاکان بەرز دەبنەوە، بەڵام ئەوەی کە ئەتوانین بڵێین جێگەی شانازیشە یانی بۆ بابەتە قسەی لەسەر بکەین کە تاوەکو ئێستا نەگەشتۆتە هەرێمی کوردستان هیوادارین بابەتەکە هەروا بێت هەموو لایەک ڕەچاوی ڕێنمایەکان و بابەتە تەندروستیەکان بکەن بۆ ئەم مەبەستەش میوانداری بەڕێز گۆران قادرمان کردووە ئەندامی لیژنەی باڵای قایمقامیەت با بزانین لیژنەکانی قایمقامیەت ڕێنماییان چییە و چیتان کردووە لەم بابەتانە کاک گۆران ڕۆژ باش بەخێر بێن. ڕۆژتان باش بەینتان باش سپاس بۆ ئەم دەرفەتە. ئەوەی کە کەوتبێتە سەر ئەرک و ئەستۆی لیژنە هاوبەشەکانی قایمقامیەتی قەزای مەڵبەندی سلێمانی بەبێ کەموکوڕی ئێمە ئەنجاممان داوە و چی کەش بکرێ ئێمە هەتاکو ئەو کاتەی کە بارودۆخەکە ئاساییە بێتەوە ئامادەین بە شەو بە ڕۆژ کارەکانی خۆمان جێبەجێ بکەین وەکو جەنابیشت ئەزانی ئێمە لە ئێستادا بەدەر لە کاری ڕۆژانەمان بە شەوانیش هەڵمەتمان هەیە بە چەندین لیژنە کە سەردانی ئەو شوێنانە ئەکەین کە پێویستە سەردانی بکرێ یاخود چاودێری بکرێ. ماندوو نەبن شایەتیە کە بین من دوێن تەلەفۆن بۆ کردی لەگەڵ لیژنەکان بوویت گەڕان دوێنێ هەندێک کارتان کردووە حەزەکەم خۆت دوای ئاماژەی پێ بەی بەڵام یەک خاڵ هەیە زۆر گرنگە من ئاماژەی پێ بەم لەوانەیە من زۆر بابەتی وەسف کردنی کەسم نیە یانی بڵێم کەسێک بەو شێوەیە بێ هەر کەس ئەرکی خۆی جێبەجێ کات بەڵام ئەبێ شایەتیەک بین کە ئێستا حکومەتی هەرێمی کوردستان بە سەرجەم کارمەندەکانی، ئێوە یەکێکن لەو کەسانەی کە کارەکەن، ئێوەن، برایانی تەندروستی، لیژنە ئەمنییەکان، ئەو کارمەندانەی کە لە بابەتەکانن، ئەوەی کە من ئەیبینم و ئەوەی کە من سەیرم کردووە هەندێک کەموکورتی لە هەندێک شوێنا هەیە، بێگومان ئەو کەموکورتیانەش ئەبێ وردە وردە چارەسەر کراون، بەڵام بە شێوەیەکی گشتی جێگەی شانازین، ئەرکی خۆتان بە باشی جێبەجێ کردووە و لەوانەیە زیاد لە ئەرکی خۆشتان، ئێستا هەندێک ناوەند لەوانەیە پشوویان هەبێ، بەڵام ئێوە دەوامتان زیاتریشی کردووە، لەبەرئەوە جێگەی شانازین و ماندوو نەبن، لەشتان ساغ بێت، چیتان سوپاستان ئەکەین، کردووە؟ سوپاستان ئەکەین، هەمیشە بە پشتیوانی ئێوە و هاوڵاتیان ئێمە کارەکانمان ئەنجام داوە و ئەوەی کە ئەیکەین پێویستە هەموومان تێبگەین ئەوە ئەوەی کە لە ئێستادا ئەکرێ بۆ بەرەنگاربوونەوەی ئەم بارودۆخە و بڵاوبوونەوەی وەها ڤایرۆسێک کە تەشەنەی سەندووە و نزیکەی لە یەک لەسەر سێی دەوڵەتانی دنیایا بڵاو بۆتەوە، پێویستمان بەوەیە کە هەموومان هەر کەس لە شوێن و پێگەی خۆیەوە چی پێ ئەکرێ درێخی نەکا، چونکە ئەخیرەن تووشبوونەکە تووشبووەکە هەر کەسێک بێ دواتر ئەبێتە مەترسی بۆ سەر تەندروستی گشتی و هەموومان ئەکەوینە ژێر بێگومان. هەڕەشەوە، بۆیە. ڕێنمایی نوێتان کاک گۆران چیە لەو بابەتانە؟ هەندێک ڕێنمایی وابزانم پێ و. ئەو چەند ڕۆژی پێشوو لە دیوانی قایمقامیەت کە بە سەرپەرشتی جەنابی کاک ئاوات قایمقامی سلێمانی ئەو کۆبوونەوە فراوانە کرا لە بە ئامادەبوونی خۆی و سەرجەم ئەو دام و دەزگایانەی کە بە شێوەیەک لە شێوەکان پەیوەندییان هەیە یاخود پەیوەندارن بەوەی کە بەشدار بن لەم هەڵمەتانەیا بۆ بەرەنگاریبوونەوە لە بڵاوبوونەوەی ئەم نەخۆشیە یاخود ئەم ڤایرۆسە کۆمەڵێک لە بەڕێوبەرایەتی زۆر مەسەلەن بەڕێوبەرایەتی ئاسایش، بەڕێوبەرایەتی گشتی گەشت و گوزار، بەڕێوبەرایەتی ڤێتەرنەری و بەڕێوبەرایەتی تەندروستی و بەڕێوبەرایەتی گشتی تەندروستی و بەڕێوبەرایەتی خۆپاراستنی تەندروستی و هەروەها لیژنە هاوبەشەکانی قایمقامیەت، بەڕێوبەرایەتی چاودێری بازرگانی، بەرگری شارستانی، بەڕێوبەرایەتی ئەوقاف، زانایانی ئاینی ئیسلامی، بەشێکی زۆر لەم بەڕێزانە هەموو کۆبووبوونەوانێ و دواتر کۆمەڵێک ڕێنمایی دەرکرا کە ئەوەی بکەوێتە سەر ئەستۆی ئێمە وەکو لیژنە هاوبەشەکان کە بە هەماهەنگی ئێستا هەڵمەتەکانی شەوانمان بە هەماهەنگییە لەگەڵ تیمەکانی ئاسایش لەگەڵ تیمەکانی تەندروستی و هەروەها تیمەکانی چاودێری بازرگانی بە هەمان شێوە لەگەڵ تیم و لیژنە تایبەتەکانی بەڕێوەبەرایەتی پشکنینی سەر بە بەڕێوەبەرایەتی گشتی گەشت و گوزار کە ئەمە هەماهەنگییەکی تەواو کراوە و سلێمانی دابەشەکرێ شەوانە بە چەند ناوچە و زۆنێکەوە و هەر کەسێک لەم تیمانە لەگەڵ ئەو بەڕێزانەی لەگەڵیانایە لە ناوچەی خۆیانا ڕێنمایەکانتان کارەکەن و چین بۆ ئەو شوێنانە؟ وەزانم دوێنێ شەو 24 شوێنتان داخستووە. نزیکەی سەروو زیاتر لە 20 شوێن بوو، بەڵێ بەهۆی ئەوەی کە پێشێلی ڕێنمایەکانیان کردووە یاخود جێبەجێیان نەکردووە یاخود چین ئەو پابەند نەبوون. ڕێنمایانە کە پێویستە بێ ڕەچاو بکرێت؟ بەڵێ هەر دوای ئەو کۆبوونەوەیە کە کرا و کۆبوونەوە فراوانە و تیایدا کاک ئاوات لە ڕاگەیەنراوەکەی خۆیا باسی کرد ئەمە بە وردی بریتین لەوەی کە یەکەم ئێمە لە هەنگاوی یەکەمان نێرگەلە کێشان قەدەغە کرا لە سەرجەم شوێنەکانە لە کافتریایە لە ڕێستورانتە لە چایخانەیە لە هەر جێگایەکی ترا کە نێرگەلەی تیا بێ ئێستا ڕێگە پێنەدراوە و پێویستە ئەو شوێنانە خۆیان ئەو ڕێنمایە جێبەجێ بکەن و نێرگەلە لابەرن و ئەمشەویش لە هەر جێگایەکا بینیبێتمان ڕاستەوخۆ شوێنەکەمان داخستووە چونکە بەڕاستی ئەم ئەمە نەخۆشییە و ئەمە با بڵێین. گاڵتە نییە، وەکو سەرپێچیەکانی ڕۆژانی داهاتوو نییە، ڕابوردوو نییە کە تۆ سەرپێچیەک بکەی تەئسیرێکی ئەوتۆی نەبێ، سارد نەبێ، واتە ئەم بابەتە گەرمە و سەرپێچی لە کەس قبوڵ ناکرێ تیایدا. یانی ئەمە ئێستا هیچ سەماحێک نەماوە ڕاستەوخۆ داخرێ. نەخێر نەخێر. ئەمە ئەم بابەتی نێرگەلە کێشانە لە کافتریایەکی بۆ نمونە یەک ئەستێرە تا پێنج ئەستێرە بێ یەک ئەستێرەش بابەتە. لە چایخانەش لە ڕێستورانت لە خواردن و خواردنەوەکانە لە هەموو شوێنێکدا ڕێگە پێنەدراوە و لە ئێستادا ڕێگە نادەین بە کێشانی نێرگەلە. دووهەم، ئێمە هەندێک جار ئاهەنگ و live music هەبوو لە هەندێک شوێنی تایبەتا کە لە ڕێستورانت و خواردن و خواردنەوەکان یاخود کافێکانا ڕێگەی پێدرابوو، ئێستا ئەوەش ڕاگیراوە. مەبەستیش لە ڕاگرتنی ئەمانە تەنها کەمکردنەوەی کۆبوونەوەکەیە و کەمکردنەوەی باشە قەرەباڵغی. ڕێنماکەمان ئێمە گوێ نەبوو کاک گۆران بۆ ئەوەی کە بابەتێک پێشکەش نەکەین کە دووبارە بێ ئەمە ڕەچاوی ئەم ڕێنمایانە کراوە ئێستا لە شوێنە گشتیەکانی ناو شاری سلێمانی و شوێنە گشتیەکان مەبەستم ناو مۆڵەکانە، ناو چێش چێشتخانەکانە، ناو کافتریاکانە ئەم ڕەچاوی ئەم خاڵانەیان بەڵێ بە کردووە؟ ڕێژەیەکی باش بە سوپاسەوە بۆ هەموو ئەو شوێن و ئەو جێگا گشتیانە یاخود بۆ خاوەنی شوێنەکان کە بە ڕاستی شایەنی ئەوەن کە بە گەرمی دەستیان بگوشی و چاویان ماچ بکەی کە خۆیان ڕاستەوخۆ هەستاون بە بەوەی کە ڕێنمایەکانیان جێبەجێ کردووە بەبێ ئەوەی هیچ تیمێکیش سەردانیان بکا. ئێمە لە هەڵمەتەکانی شەوانمانا ئەوانە ئەبینین کە بەشێک لەو شوێنانە هەڵیان واسیوە ئەڵێ لەبەر بۆ کاتێکی نادیار لەبەر پابەندبوون بە ڕێنمایەکانی حکوومەت و لایەنە ئەو پێداویستە پەیوەنددارەکان ئێمە ئەو پزیشک و شوێنانەمان بابەتانەی کە داخستووە. باستان بۆ نمونە بۆ پاک و خاوێنی من هەندێک شوێنم بینی دانراوە ئەمە کردووتانە بە مەرج کە بێ شوێنە گشتییەکان ئەو بابەتانەی بۆ بەڵێ نموونە. یەکێک لە ڕێنمایەکان ئەوەیە کە پێویستە ئەو تەعقیم و پاکژکەرەوانە لەسەر هەر مێزێک دابنێن، واتە هەر کاتێک میوان ئەچێتە ئەو شوێنە لەگەڵ ئەو بابەتانەی کە پێشکەشێکرێ ئەوەشی بۆ دائەنرێ بۆی دەستی پێ پاکژ کاتەوانێ و دواتر بە دەست باشە دەنگۆیەک هەیە لەسەر داخستنی هۆڵەکانی جم. بەڵێ ئەوەش داخستنی بۆ کراوە با بڵێین مەلەوانگەکان لە ئێستایا داخراون داخراون بەڵێ بەس هۆڵەکان ئەڕۆستن. جێمەکان داخراون هەروەها سەنتەرەکانی یاریکردن ئەوانەی کە بە game center ناسراون ئەوانەش هەر داخراون. یانی ئێستا هۆڵەکانی جێمیش نەماون؟ نەخێر ئەبێت باشە یەکێک لە داخرابن. بابەتەکان ئەڵێن وەرزش کردنە ئەگەر ئێوە هۆڵەکانی جێم داخەن خەڵک لە کوێ بچێ وەرزش کا بۆی بەرگری بەهێز بێت؟ داخستنی ئەو شوێنانە تەنها لەبەر هۆکاری کۆبوونەوەی خەڵکەکانە یانی ئەتوانێ لە هەر جێگایەکا بتەوێ کاک ڕێبین تۆ ئەتوانی وەرزشی خۆت یانی سەر توانی وەرزش لە شوێنی کراوە بکەی لە نەک هەر شوێنە جێگایەکا داخراوەکان. بتەوێ لە پارکەکانا لە ماڵی خۆت لە هەر جێگایەک بتەوێ ئەتوانی هەتا لە فەرمانگەکەت لە کاتی کاریشا ئەتوانی وەرزشی پێویست ئەنجام بدەی بەبێ ئەوەی تەئسیر بکاتە سەر کار و وەزیفەکەت. باشە خاڵێکی زۆر گرنگ کاک گۆران خەڵک ئێستا زیاتر چاوی لە پێداویستە پزیشکیەکانە پێداویستە پزیشکیەکانە کڕێ ئیتر لە بابەتی ماسک بێ یان هەر یەکێک لەو پێداویستیانەی دیکە با ناویان نەیەنم بۆی بێ بە ڕێکلامێکیش بۆیان خەڵک یەکسەر بچێ ڕابکا پەلاماری ئەوانەش با بیکڕێ ئەمانە بۆ گران بوون؟ جەنابت دەزانی لە بیدایەتی قەیرانەکەوە کە دروست بوو ئەمە پەیوەندی قەیران دروست بووە؟ بابەتێکە نەخێر ئەمەی کە ڕاگەیەنرا مەبەستم لە کۆی دنیایە کە بڵاوبوونەوەی ڤایرۆسەکە و لە سەرەتاوە شتێکی نەزانراو بوو و ڕێژەی گیان لەدەستدان زۆرتر بوو وەک لەوەی ئێستا بە هیچ شێوەیەک کۆنترۆڵ نەکرابوو ئەو کاتە ترسێکی زیاتر هەبوو لە ناو خەڵکا یانی بابەتەکە بە تەواوی نەگەشتبوو تەنها هەڕەشەکە گەشتبوو زۆر نادیار بوو وەزعەکە هەندێک کەس ئەیانویست سوود لەو بابەتانە ببینن و ئەو شوێنانە گرانفرۆشی بکەن لە زیاد لە پێویست واتە کاڵایەکیان کڕیوە بە نرخێکی دیاریکراو ئەیانویست بە چەند قاتێک لەو نرخە زیاتر و بەرزتر بیفرۆشن لە ڕێگەی لیژنەکانی قایمقامیەت و لیژنەکانی چاودێری بازرگانی و هەروەها لیژنەکانی تریش لە تیمەکانی ئاسایش بە تایبەتی ئاسایشی ئابووری ئەو شوێنانە کۆنترۆڵ کران و بەشێکی زۆریان داخران بۆ ماوەیەکی زۆر و ئەوانەشی کە لەلایەن لیژنە هاوبەشەکانەوە داخستنیان بەس بۆ ئێستا کرابوو حالیەن هاتوونەتە هەر گرانە. قایمقامیەت و ڕۆژ لە ڕۆژی نرخەکانیان بەرزترە بێتەوە. تەعهودیان لێوە گیراوە واتە بەڵێننامەیان لێوە گیراوە کە وا نەکەن بەڵام هەر کاتێک کە ئێمە بازاڕ بۆ هەموو شتێک نەک بۆ لەوازمی طبی بۆ هەر جێگایەک بازاڕ لەسەر دوو تەوەری ئەساسی بەندە بازاڕ بریتیە لە خواست و خستنە ڕوو هەر کاتێک خستنە ڕووەکە کەم ببێ و خواستەکە زیاتر بێ لەسەری هاوڵاتیان بە زۆری ڕوو بکەنە هەر شتێک ئەمە تۆزێک گۆڕانکاریەک ئەکا لە. لە نرخەکە بەس ئەمە بەرەو لای ئاستی خۆمان بەس سەرەوە. وایە کاک گۆران یانی لە دەرەوە ئەگەر هاوڵاتی ڕەغبەتی لەسەر شتێک زۆر هەبێت نرخی دابەزێن لەبەرەوەی زۆرترین فرۆشیان لای هەیە بەس لای خۆشمان خۆمان. باشە ئێستا لە نرخەکان لە ئێمە نرخمان بۆ هەموو ئەو پێداویستیانە داناوە هاوڵاتیانیش خۆیان ئەزانن نرخەکەی چەندە هەر کەسێک لەوە زیاتر بیفرۆشێ تیمەکانی خۆمان ڕاستەوخۆ چاودێریەکەن یاخود ئەو پەیوەندی و سکاڵایانەی کە پێمان ئەگات ڕاستەوخۆ باشە ئێمەش ئەم قسەیە ڕاستە ئەڵێم کاریان بۆ بۆ نمونە ئەکەین. چیتە دەرمانخانەیەک ئەڵێ منیش دەسەڵاتم نییە ئەو بازرگانەی کە بابەتەکانم بۆ یەنە بۆ نمونە دەمامکێکم بۆ یەنە پێشووتر بەوەنە سەنت پێ ئەفرۆشم ئێستا بە حەوت دۆلارم ماتێ من چی بکەم ئەی بە چەند لەگەڵی بیفرۆشم؟ ڕۆشتوین ئێمە هەر کەسێک ئەوە بووبێ پسوڵە بە پسوڵە هێناومانە تا گەشتونەتە سەرچاوە سەرەکیەکە بۆ ئەوەی کە دڵنیابی لەوەیە کە لێکۆڵینەوەی ورد کراوە لە هەموو ئەو حاڵەتانەی کە هەبوون ئێستا وەزعەکە موستەقیڕە بەڵام هەندێک ئەو قسەیە بابەتمان هەیە ڕاست نییە لەوانەیە یانی لە دەرمانخانەکان کە ئەکرێ بە هاوڵاتیان ئەوترێ ئەڵێن بازرگانەکان گرانیان کردووە دەسەڵاتی ئێمە نییە؟ با ئەشێت بە گرانتر دەستی کەوتبێ بەس گرانێک نا بە شێوازێک کە تۆ بتوانی بە سی قات و بە 40 قات زیاد لە خۆی بیفرۆشیتەوانێ بەو باشە وەڵا شێوازە مادەم ڕێگەمان مەبەستمە پێ نەداون. بۆ نمونە دەمامکەکان. هەندێک شوێنیشمان هەیە با باسی ئەوە بکەین بەشێک بەڵێ. لە دەرمانخانەکانیش هەر خۆیان بە بێ بەرامبەر هەستان بە دابەشکردنی بەڵێ. ژمارەیەکی زۆر لەو دەمامکانە بەسەر هاوڵاتیانا بەسەر هەموو کەسێک هەر کەس بچوایە توانی بەشی خۆی دەمامک وەرگرێ و بە بێ بەرامبەریش ئەوەشمان لەیاد نەچێ هەندێک لە ڕێکخراوەکانیش هەستاون بە کڕین و کۆکردنەوەی ژمارەیەکی زۆر لەو دەمامکانە و دابەشیان وەڵا کردووە مەبەستمە بەسەر مادەم گوتت بازگەکان و نرخ بەسەر دیاری کراوە مەبەستمە زۆر. نرخەکان ئێستە بڵێی لێرە بۆ هەر دەمامکێک نرخی چەنە لەوە زیاتر بوو هاوڵاتیان بۆی پەیوەندیتان پێوە بکەن و ئەو شوێنە ئیجرائاتی لەگەڵا بکرێ. تەلەفۆنەکانی ئێمە با بڵێین هەموو کاتێک کراوەیە و هەموو کاتێکیش زانراوە لەلایەن هاوڵاتیان و بەدەر لەوەش ئێمە بەڕێوەبەرایەتی چاودێری بازرگانیمان هەیە کە ئەمان یەکێک لە کارە سەرەکیەکانیان بریتیە لە چاودێریکردنی بازاڕ لە ڕووی نرخەوە یانی چ لیژنە هاوبەشەکانی قایمقامیەت و چ بەڕێوەبەرایەتی چاودێری بازرگانی کە ئەمە ئەرک و وەزیفەی خۆیەتی بەدواداچوونی تەواو ئەکرێ لە حاڵەتی بوونی هەر سکاڵایەکا چ بەڕێوەبەرایەتی چاودێری بازرگانی چ ئاسایش ئاگادار بکرێتەوە چ لیژنە هاوبەشەکان ئاگادار بکرێتەوە دڵنیابن بەدواداچوونی تەواو ئەکەین بۆ ئەو حاڵەتانە. ئەی بابەتی نرخی شتومەک تەنها بابەتە پێداویستی پزیشکیەکان نیە چاودێری ئەویش ئەکەن بۆ ئەوەی نرخەکە بەرز نەبێتەوە و هیچ. ئەمەوێت هەرچەندە بابەتەکە لەوانەیە زۆر پەیوەندی بە ئێوە نەبێت چونکە ئەوە شوێنی بابەتی خۆی هەیە و بازرگانەکان ئەو بابەتانەن بەڵام وەکو دڵنیاییەک بیەی بە هاوڵاتیان خەڵک ئێستە پێویستەکا بچێ پێداویستی بکڕێ و لە ماڵەوە و خەزن بکات و نازانم چی ئەوەی کە هەندێک کەس ئەترسێ ئەوە بکا. ئەو کەسەی کە ترسی هەیە مەسەن بە حاڵەتێک ترسی هەیە بە وەکو ئەو شەوەی کە بینیمان لە خۆڕا هەڵایەکی گەورە دروست بوو لەسەر ئەوەی کە بەنزین نامێنێ لە شاری سلێمانیا و ئێسەش بەنزینخانەکان ئۆتۆمبیلێک یا دوانی لێیە و کەسیش ناچێ بەلای بەنزینە و هەمان نرخیشە و بازرگانیشە بەنزینەکەمان حکومی نیە و لە هەمان نرخیشا وەستاوە بگرە لە هەندێ شوێن نرخەکەشی هاتۆتە خوارەوە یانی ئەگە ئێمە ئەبێ ئەوەندە ڕۆشنبیری و هوشیاریمان هەبێ کە خۆمان نەبین بەشێک لە هەڵاکە خۆمان نەبین بە هۆکارێک بۆ سەرهەڵدان و دروستبوونی قەیرانێکی نوێ لە بارەی هەر بابەتێکەوە بێ ئێستا ئێمە لیژنەیەکی تایبەتمان هەیە کە ڕۆژانە بەیانیان زۆر زوو چاودێری بازاڕی فرۆشتنی سەوزە و میوە و نووسینگەکانی ناو ئەو شوێنەی کە پێوترێ عەلوەی سلێمانی ئەکات تا ئێستا هەموو شتەکان لە جێی خۆیانن و هیچ کاڵایەکی خواردەمەنی گران نەبووە دڵنیایی ئەدەن و بە هاوڵاتیان کە بازرگانانیش ئەگەر ئێمە نا بابەتێک. بەڵام ژووری بازرگانی خۆی سەرۆکی ژووری بازرگانی سلێمانی ئەفەرموێ بۆ ماوەی ساڵێکیش ئێمە موادی خۆراکی لە کۆگای نرخ بازرگانەکاندا گران هەیە و نەبێ؟ هیچ کاتێکیش نرخ گران نابێ. هیچ باشە مەترسیەکی دڵنیایەکی زۆر زۆر ئەوەمان نییە باشە کە کەواتە مەترسی لە نرخ بابەتی بەشی گران ببێ. ساڵێک پێداویستیمان هەیە و ئێوەش دڵنیایی بدەن بە هاوڵاتیان کە نرخ نابێ کەواتە پێویست ناکا ئێستا بە تایبەتی لەم کاتەی ئێستا کە خوا بەزیا بێت کە ڤایرۆسەکە نەهاتووەتە ناوەوە هیچ حاڵەتێک نەبووە ئەم بابەتی بابەتە نەبێت گۆران قادر ئەندامی لیژنە باڵاکانی قایمقامیان زۆر سپاس تۆری سپاس بەرنامەکە بەڕێز. لەگەڵمان ماندوو نەبوون جێگەی شانازین و هیوادارم وردتر و وردتر کارەکان بکەین بۆ ئەوەی چونکە ئێمە بەڕاستی ئێستا چاومان لە دەستی ئێوەیە بۆ ئەوەی کە نرخ گران نەکرێت و هەندێک بابەت هەیە لە شوێنە گشتیەکانا بەردەوام بن زۆر سپاس سپاس بۆ ماندوو نەبن پشتیوانی ئێوەش. بژیت ئەمڕۆ ڕۆژی جیهانی پیاوانی ئاگرکوژێنەوەیە هاوکارمان کاروان لە هەولێر لەسەرەوە چاوپێکەوتنێکی بۆ ساز کردوین با بینەری ئەو چاوپێکەوتنە بین. بەیانیتان باش بەهیوای تەندروستیەکی باش بۆ هەمووان. دیارە ڕۆژی جیهانی بەرگری شارستانی لە 18 ی کانوون یەکەمی ساڵی 1990 لەلایەن دەستەی گشتی. بەرگری شارستانی جیهانیەوە لە شاری جنێڤ لە سویسرا بڕیاری لەسەر درا کە هەموو ساڵێک ڕۆژی یەکی سێ بکرێت بە ڕۆژی بەرگری شارستانی جیهانی. دیارە لای هەمووان ئاشکرایە پیاوانی بەرگری شارستانی یاخود ئەو کەسانەی کە لە با بڵێین لە لەو بوارەدا کار دەکەن هەموومان دەزانین کە ڕووبەڕووی ئەو کارەساتە سروشتی و مرۆیانە دەبنەوە کە ڕوودەدەن چ لە لافاوە چ لە حاڵەتەکانی ئاگرکەوتنەوەیە چ لە با بڵێین هەر شتێک کە ڕوو دەدا بەوەی کە ئەوان بە هانای هاوڵاتیان و کۆمەڵانی خەڵکی کوردستانەوە دەچن. دیارە بەرگری شارستانی لە هەرێمی کوردستانیش ساڵانە یاخود ڕۆژانە یاخود هەفتانە و مانگانە دەبینین کە چۆن بەرەنگاری و ڕووبەڕووی ئەو کارەسات و ئەو با بڵێین ڕووداوانە دەبنەوە کە ئەوان با بڵێین لە شار و شارۆچکەکان یاخود لە گەڕەکاندا ڕوودەدەن، بۆیە ئەوانیش ڕۆژێکیان هەیە کە شانازی پێوە بکەن و کە ڕۆژی جیهانی پیاوانی بەرگری شارستانییە. ئەوان ڕۆژانە ڕەنگە ڕووبەڕووی مەرگ ببنەوە، ڕووبەڕووی تێکچوونی باری تەندروستی ببنەوە بەهۆی ئەو کارەسات و ئەو ڕووداوانەی کە ڕوودەدات. بۆ قسەکردنی زیاتر لەسەر ڕۆژی جیهانی بەرگری شارستانی و هەروەک کار و چالاکییەکانی بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی هەولێر من لەگەڵ زۆر بەڕێز ڕائید سەرکەوت تەحسین وتەبێژی بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی هەولێر قسە دەکەم. کاک سەرکەوت بەیانیت باش. پێشەکی پیرۆزبایی ئەو ڕۆژەتان لێ دەکەم کە ڕۆژێکە تایبەتە بە خۆتان. ئێوە لەو ڕۆژەدا با بڵێین کار و چالاکییەکانتان چین و چۆن ئامادەکاری دەکەن بۆ ئەو ڕۆژە کە تایبەتە بە ئێوە؟ سەرەتا بەخێر بێن. بە ناوی بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی پارێزگای هەولێر پیرۆزبایی خۆمان دەگەیەنین بە سەرجەم ئەفسەر و کارمەندان لە بەڕێوەبەرایەتی بەرگری شارستانییەکانی پارێزگاکانی تری سلێمانی، دهۆک، هەڵەبجە، هەموو قەزا و ناحیەکان. ئێمە لەم ڕۆژەدا کە ڕۆژی یەکی ئادارە، ڕۆژی پیاوانی بەرگری شارستانیە، ئەم ڕۆژە بۆ ئەوە دانراوە کە وەکو ڕێزێک لە پیاوانی بەرگری شارستانی بەرامبەر ئەو ماندووبوون و ئەو مەترسیانەی کە ڕۆژانە لە کاتی ڕووداوەکانە دێتە پێشیان، ڕۆژێکیان هەبێ ئەماش وەک وەکو خەلکانی تری شانازی بە خۆمانەوە بکەین. لەم ڕۆژەدا ئێمە چالاکی و کاری خۆمان هەیە کە بەیانی یەکی سێیە کار و چالاکیەکانی خۆمان ئەنجام دەدەین، دیاری و ڕێزلێنان دەبەخشین بەو کارمەندانەی کە زۆر ماندوونە و کە لە ڕووداوەکاندا تووشی برینداری بووینە بۆ ئەوەی بۆنەکە زیاتر گەورەتر بێت و لای هەموو کارمەندانیش خۆشەویستتر بێ کارەکەمان. بەڵێ کاک سەرکەوت ئەگەر بپرسم وەکو بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی هەولێر ئەو پێداویستی و ئەو ئامێر و ئەو کەرەستانەی کە وەکو لە جیهان باوە یاخود پێویستە تا چەند لەبەر دەستی ئێوەش فەراهەمە یاخود با بڵێین ئێوە چاوتان لەوەیە کە وەزارەتی ناوەخۆ یاخود حکومەتی هەرێمی کوردستان تازەترین ئامێر و کەلوپەل و پێداویستیەکان بۆ ئێوە دابین کات بۆ ئەوەی لە کاتی ڕوودانی خوا نەخواستە هەر کارەساتێک یاخود هەر حاڵەتێک ڕووداوێک کە ڕووبدات ئێوە بتوانن بە ئاسانترین شێوە کۆنتڕۆڵی بکەن. بە نیسبەت کەلوپەل هەموو هەرێمی کوردستان هەموو پارێزگاکان لەسەر یەک ئاستە کەلوپەلمان لەبەرئەوەی لەلایەن وەزارەتی ناوەخۆوە بەبێ جیاوازی دەکڕدرێت و دابەش دەکرێت بەسەر هەموو پارێزگاکان. ئێمەش بێ کەم و کوڕی نین یانی ئێمەش دوای ئەو هاتنی نەهامەتی شەڕی داعش ئێمەشی گرتەوە فەرمانگەکەی ئێمەش کەم و کوڕیمان هەیە و ئێستا لە حکوومەتی نوێ لە هەوڵداین دەمانەوێت سیستەمی ڕزگارکردن لە پارێزگای هەولێر بە تەواوی فەراهەم بێتن بە هەموو کەلوپەلەوە لەبەر خۆتان دەزان پارێزگای هەولێر ئێستا بەرەو گەشەکردنێکی زۆر دەڕوا، پێویستی بەوەیە سیستەمی ڕزگارکردن بەهێز بکەین بۆ ئەوەی ئەگەر هاوڵاتیان بەتایبەت لە باڵەخانەکاندا تووشی ڕووداو و گیرخواردن بن بە زووترین کات ئێمە بتوانین ڕزگاریان بکەین و هەروەها ئەو هەموو مەسفا و ئەو هەموو پاڵاوگانەی نەوتێک کە ڕۆژانە دەبینن تووشی ڕووداو دەبن بۆ ئەوەی زیاتر ئێمە بتوانین گیانی ئەو کرێکارانەش پارێزراو بێت ئەو ئامێر و کەلوپەلانەمان لەبەردەستدا بێت کە بتوانین بە زووترین کات ڕزگاریان بکەین. تا چەند مەرجی با بڵێین سەلامەتی یاخود ئەو مەرجانەی کە ئێوە هەتانە لە لەو شوێنانەی کە بە خۆت ئێستا ناوت هێنا بە نمونە پاڵاوگەیە، کارگەیە، باڵەخانەکان یان ئەو شوێنانەی کە گەورەن ئەرکیان با بڵێین زەحمەتترە بۆ کۆنترۆڵ کردن لە کاتی ڕوودانی هەر با بڵێین ڕووداوێک تا چەند ئەگەر ئەوان بێت و ئەو مەرجانەی کە ئێوە بۆیان دادەنێن دابینی بکەن ڕەنگە. هەم زیانەکانی ئەوان کەمتر بێ هەم ئەرکەی ئێوەش ئاسانتر بێ. خۆی ئەو سیستەمانەی ئەو سیستەم و مەرج و ڕێنماییانەی کە بەرگری شارستانی هەیەتی ئەمە جیهانیە ستاندەردە لە هەموو جیهانا وایە ئەگەر هاوڵاتی یان خاوەن کار یان بزنسمان لەو شوێنەی کاری خۆی پێیوە پەیوەست بێ بێگومان نە کارگەکەی بە تەواوی دەسوتێ نە قەبارەی زیانەکانیش ئەوەندە گەورەتر دەبێ لەبەرئەوەی ئەو سیستەمە خۆی کار دەکات سیستەمی خۆپاراستن و سەلامەتی بەڵام بەداخەوە لای ئێمە خەڵکێکی زۆر بێ گوێ نەدانە جێبەجێکردنی ئەو رێنماییانە کاری خۆیان دەکەن و شوێنی زۆر گەورەشیان هەیە، کەلوپەلی زۆر خێرا گرگرتوویە، کاتێک ئاگرێک دەکەوێتەوە خۆتان دەبینن بە تەواوی دەبێتە خۆڵەمێش و ئەوەی هەیەتیشی لە دەست دەدا. بۆیە رێنماییمان لەم رۆژە پیرۆزەوە کە ئێستا وا باسی لێ دەکەین، رێنماییمان، داواکاریمان لە هاوڵاتیان ئەوەیە کاتێک تیمەکانی بەرگری شارستانی دەچن بۆ پشکنینی ئەو شوێنانە، ڕێنمایی و مەرجەکانیان پێ دەڵێن، پێویستە لەسەریان بە زووترین کات جێبەجێی بکەن بۆ ئەوەی کاتێک ئاگرێک دەکەوێتەوە سەر و مالیان پارێزراو بێت، نە قەبارەی زیانەکان ئۆندە گەورە بێت، نە زەرەری گیانیشی هەبێت تووشی لێپێچینەوە و ڕێڕەوی یاسایی بن. دەست خۆش کاک زۆر سوپاس زۆر سوپاس. بەڵێ ئەو ڕێنمایی و یاخود ئەو وتانەی کە بەڕێز ڕائید سەرکەوت تەحسین وتەبێژی بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی هەولێر لێرەوە خستیەڕوو دیارە سەرجەم ئەو زانیارە هەمووی لە بەرژەوەندی سەروماڵی هاوڵاتیانە بۆوەی کە بتوانن لە کاتی ڕوودانی هەر ڕووداوێک یاخود هەر کارەساتێک یاخود هەر حاڵەتێک کە ڕوودەدا بۆی ئەوان بە کەمترین زیان و بە کەمترین با بڵێین زیان و زەرەرمەند بن لەوەی کە تێیدا ڕوودەدەن بە هیوای سەلامەتی بۆ هەموو لایەک بۆی بەو هیوایە کە کەس پێویستی بە پیاوانی بەرگری شارستانی نەبێت بەو شێوەی کە هەموو دوور بن لە دەرد و بەڵا. بەڵێ من دەگەڕێمەوە لای ئێوە. زۆر سپاس بۆ پەیامنێرمان کاروان مەسعود کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لە هەولێر کە چاوپێکەوتنێکت ئەنجام دابوو بۆمان لە هەولێرەوە و زۆر سپاس بۆ بەڕێز سەرکەوت تەحسین وتەبێژی بەڕێوەبەرایەتی ئاگرکوژێنەوەی هەولێر. دەچینە تەوەرێکی دیکەی بەرنامەکەمان تۆزێک لە ڤایرۆسی کرۆنا دوور دەکەینەوە لەم جارەیان باس لە خێزانی جێگرەوە دەکەین کە بۆ ماوەی چوار ساڵ دەبێت لە بەڕێوەبەرایەتی گشتی چاودێری و گەشەپێدانی کۆمەڵایەتی سلێمانی بە بەڕێوەبەرایەتی لە بەڕێوەبەرایەتی چاودێری کۆمەڵایەتی، ئەمە تەمام ئەو بەڕێوەبەرایەتی گشتیەکە بوو، ئەمیان لە بەڕێوەبەرایەتیەکەیە، ئەم بابەتەیان جێبەجێ کردووە، لەگەڵ ئەوەی کە تاوەکو ئێستا لە باشووری کوردستان و هەرێمی کوردستاندا یاسایەکی تایبەت بە خێزانی جێگرەوە نییە، بەڵام ئەوان بە پشتبەستن بە هەندێک ڕێنمایی هەنگاو بە هەنگاو کاریان کردووە و کاری زۆر باشیشیان کردووە، لەم ماوەی چوار ساڵی ڕابردووە چەندین خێزانی جێگرەوەیان بۆ هەندێک لە منداڵان دابین کردووە و بەردەوامیش چاودێری ئەو خێزانانە دەکەن بۆ ئەوەی کە بزانن بەپێی پێویست منداڵەکان بەخێو دەکەن، هەروەها دوو توێژەری کۆمەڵایەتیش بۆ یەکێک لەو خێزانانە دادەنێن، واتە گەر خێزانێک منداڵێک وەرەگرێت توێژەرێکی کۆمەڵایەتی بۆ منداڵەکە بە تایبەت دادەنرێت و توێژەرێکی تایبەتیش بۆ خێزانەکە دادەنرێت جگە لە چاودێری کردنی منداڵەکە، ئەمە بابەتەکە تاوەکو 18 ساڵە دواتر هەندێک بابەتی دیکە جێبەجێ دەکرن بۆ خێزانی ئەو کە خێزانی بایلۆجیەکەی منداڵەکە یاخود ئەو خێزانەی کە بەخوێوی کردووە هەندێک ڕێنمایی و هەندێک بابەت هەیە کە ئەمان جێبەجێی دەکەن بە هاوکاری ڕێکخراوی ستێپە کە ئەم کارانەیان کردووە تاوەکو ئێستا ئێستا هەنگاو بۆ بابەتی گەورەتریش دەنێن دەیانەوێت خێزانی جێگرەوەی کتوپڕ دابنێن کە ئەمە بابەتێکی گرنگترە ئێستا بۆ هەندێک کەس هەیە کە ڕاستەوخۆ پێویستی بە خێزانێک هەیە ئەم بابەتانەیان جێبەجێ کردووە، وەکو گوتم لەگەڵ ئەوەی کە یاسایەکی فەرمیش تاوەکو ئێستا لە پەرلەمانی کوردستاندا نییە، لە هەولێر و دهۆک تاوەکو ئێستا ئەم بابەتە نییە، بەڵام ئەمان بە لێهاتووی خۆیان و بە کاری خۆیان ئەم بابەتەیان کردووە و دەیانەوێت فراوانتریشی بکەن. بەو مەبەستە میوانداری بەڕێز کاک محەمەد عەلیم کردووە، ببورە کە سەرپەرشتیارە یاخود لێبەرپرسی هۆبەی خێزانی جێگرەوەیە. کاک محەمەد ڕۆژ باش بەخێر بێن. ڕۆژ باش سەرچاو سپاس بۆ سەرتا ئەمەوێت لە بابەتە هەستیارەکەوە دەست پێ بکەم نەبوونی یاسایەک دەستی نەگرتوون لەم کارەیا؟ دەستت خۆش بێ دەستت خۆش بێ سەرەتایەکی جوانت باس کرد من ئەمەوێ هەندێ لەو بابەتانە باس کەم کە تۆ ئاماژەت پێ نەیاوە یاخود پێویستە بە پێویستی بە ڕوونکردنەوەی زیاتر هەیە. ئێمە لە ساڵی 2017 وە دەستمان کردووە بە جێبەجێکردنی پرۆژەی خێزانی جێگرەوە لە سلێمانی بە پێی ڕێنماییەک کە لە ساڵی کە لە 2017 ڕێنمایی یەکی ژمارە یەکی ساڵی 2017 دەرچووە بە پێی ئەو ڕێنمایی ئێمە تا ئەم لەحزەیە 21 خێزانمان پەسەند کردووە 14 مناڵمان 14 مناڵمان لە خانەی مناڵانی سلێمانی خستۆتە ناو خێزانی جێگرەوەوە. و بەردەوامیشین لە پرۆسەی پەسەندکردنی خێزانە. خێزانە جێگرەوەکان، لە ئێستایا ئێمە سێ خێزانی ترمان هەیە چاوەڕێی مناڵەکەن وەری بگرن و هەروەها چوار مناڵی تری چوار خێزانی تریش لە لە پرۆسەی گەیشتوونەتە پرۆسەی پەسەندکردن لە داهاتووی نزیکیشدا هەر وەکوو جەنابت ئاماژەت پێدا خێزانی جێگرەوەی کتوپڕ جێبەجێیەکەین، خۆشبەختانە چوار بۆ پێنج خێزانی تریش ئامادەن بۆ ئەوەی کە بێنە پرۆژەی خێزانی جێگرەوەی کتوپڕەوە. حەتمەن ئێمە ئەم پرۆسەیە ئەتوانم بڵێم ئاسان نییە، پرۆسەی خێزانی جێگرەوە لە هەرێمی کوردستانە بەتایبەت کە لە سلێمانیا ئێمە دەستمان پێکردووە و دەستپێشخەریمان کردووە لە سلێمانیا، ئەم پرۆسەیە ئاسان نییە، لەوانەیە خەڵکێک بێت کە یەتە ناو پرۆسەکەوە دوایی تا ڕادەیەک وابزانێ کە بە ناو نووسینێک یەت ئیتر حەتمەن ئەو بەس تەنها ناو نووسین نییە لە پرۆژەی خێزانی جێگرەوە کە خێزانێک یەتە لای ئێمە بۆ ماوەی چوار بۆ شەش مانگ ئێمە هەڵسەنگاندنی بۆ ئەکەین توێژەر توێژەریی کۆمەڵایەتی ڕائەسپێرین هەڵسەنگانی بۆ بکا حەتمەن ئەو هەڵسەنگاندنەش بە پێی سیستمێکە بە پێی ئالیەتێکە کە ڕێکخراوی ستێپی بریتانی هەر لە سەرەتای پرۆسەکەوە تا ئەم لەحزەیەش لەگەڵمانا بوو و هەماهەنگ بووە و هاوکاری ئێمە بووە لە جێبەجێکردنی پرۆسەکە. ئەمە پرۆژەیەکی بریتانییە، بەڵام ئێمە چۆن ئەڵێ ئێمە کوردانومانە بۆ ئەوەی کە بگونجێ لەگەڵ بابەتەکە واقعی قورس نییە بەلاتانەوە کە یاسایەک نییە لە پەرلەمان بۆ ئەم بابەتە و ئێوە ئەو کارە ئەکەن؟ بەڵێ، بەڵێ ئێمە ئێمە بەپێی ئەو ڕێنمایی کە لە ساڵی 2017 دەرچووە پشتیوانییەکی باشە، خۆشبەختانە لە دوو مانگی ڕابردووشا سیستمی خێزانی جێگرەوە لە ئەنجومەنی وەزیران ئیمزا کرا کە ئەمە پشتیوانییەکی باشترە لە ڕێنماییەکە. لە پار مانگی حەوت و هەشتا برادەران لە لیژنەی کۆمەڵایەتی پەرلەمانی کوردانیان کردین، هیوادارین زوو بە زوو بێن بۆی بتوانین بە پشتیوانی ئەو پرۆسەی کە ئێمە جێبەجێمان کردو لەگەڵ ڕێنماییەکانە لەگەڵ ئەو سیستمی سیستمەی کە پەسەند کراوە یاسایەکمان بۆ دەرکەن بۆچی بۆ ئەوەی پشتیوانیکی باشمان هەبێ لە ئیشەکە و یاسا دادگاکان دادوەرەکان هاوکاری و هاوکار و هەماهەنگیکی باشمان بکەن چونکە لە ئێستایا ئەوان کارئاسانیمان بۆ ناکەن، کە کارئاسانیمان بۆ ناکەن ئەوان ئەڵێ ئێوە یاسایەکتان نییە، ڕاستە ئێمە یاسایەکمان نییە بەڵام بەپێی ئەو ڕێنماییانەی کە مناڵ یەتە ناو خانەی چاودێرییەوە و مناڵ ئەبێ بە موڵکی حکومەت ئێمە هەر بەپێی ئەو ڕێنماییانە ڕێنماییەکی کە دەرچووە لە 2017 بۆمان هەیە دەسەڵاتمان هەیە سەڵاحیەتمان هەیە مناڵەکان بخەینە ناو خێزانی جێگرەوەی پەسەندکراوەوە لە جیاتی ئەوەی کە لە خانەی چاودێری بێ حەتمەن خانەی چاودێری بوو بە پرۆسەیەکی ڕابردوو، لە هەموو دنیایا خانەکانی چاودێری، خانەکانی مانەوە و سەرپەرشتیکردنی مناڵ لە خانەکانا نەماوە. لە هەموو دنیا ئیستا پرۆسەی خێزانی جێگرەوە جێبەجێکرێ. پرۆسەی خێزانی جێگرەوە لە هەموو دنیایا چۆنە؟ ئەگەر مناڵێک لێی بقەومێ بەهۆی. قسەی لەسەر ڕێوشوێنە یاسایی و کۆمەڵایەتیەکان بکەن بۆ ئەو بابەتە، ئەبێ چی چی جێبەجێ ئەکەن؟ ئێمە ئێمە بەپێی ئەو وتم بەپێی ئەو ڕێنماییە ئەو ڕێنمایی کە بۆمان دەرچووە دەرناچین لەو ڕێنمایی کە بۆمان دەرچووە تقریبا ئەو خێزانانەش کە ئەو خێزانانەش کە پەسەند دەکەین هەر لە چوارچێوەی ڕێنماییەکانایە زائیدەن ئەو مناڵانی کە ئەین بە خێزانی جێگرەوەش هەمان ئەو مناڵانن کە بە یاسا هاتوونەتە خانەی چاودێریەوە و وەکو ئیوایی کاک محمد سەرپەرشتی ئێستا ئەکرێن و ئەگەر بۆ چاودێری نمونە ئەکرێن. خێزانێک گوێی لە من بێ حەز باشە. بکات بێت بە خێزانی جێگرەوە پێویستە ئەو بابەتانە چین کە جێبەجێی بکات لە ڕووی یاسایی و لە ڕووی کۆمەڵایەتیەوە بۆ ئەوەی کە بتوان منداڵێک لە خۆیان بگرن؟ زۆر باشە سەرەتا کە هەر خێزانێک یەتە لای ئێمە فۆرمێکی بۆ پڕەکەینەوە دوایی مەوعیدێکی بۆ دائەنین بۆ پێشکەشکاری پێشکەشکاری بابەتە بابەتی خێزانی جێگرەوەی لە خلالی سەعاتێ سەعات و نیوێکا بۆ ڕوونەکەینەوە بۆ ئەوەی نوبزەیەک، موختەسەرێکی لابێ سەبارەت بە هەنگاوەکانی داهاتووی پرۆسەکە، کە بیەوێ بەردەوام بێ یاخود بیەوێ ئینسحاب کا. دوای ئەوەی کە بەردەوام بوو، ڕازی بوو بەردەوام بێ، ئێمە تەسلیمی توێژەرێکی ئەکەین، توێژەرێکی تەسلیمی توێژەرێکی ڕاهێنراوی ئەکەین. حەتمەن ئەو توێژەرانەی ئێمە لە 2017 لە 2017 خولمان بۆ کراوەتەوە، ڕاهاتووین لەسەر ئەنجامدانی ئەم پرۆسەیە. دوای ئەوە دوای ئەوە ئیتر دەستەکرێ بە هەڵسەنگاندن دراسەی وەسفی خێزانەکە. لە پێش دراسەی وەسفی خێزانەکە ئێمە بە سوپاسەوە دەزگای ئاسایش، بەڵگەی تاوان، لیژنەی پزیشکی هەمیشەیی، ڤایرۆسی ئەمانە زۆر هاوکار و هەماهەنگین لەگەڵ لە لە بۆ پێشخستن و بۆ هەنگاونان بەرەو پێشەوەی ئیشەکانی ئێمە بەو فلتەرانە ئەیانبەین کە لەو فلتەرانە دەرچوون بە باشی و بە سەرکەوتوویی دەرچوون دوای ئەوە توێژەری کۆمەڵایەتی بۆ ماوەی دوو مانگێ لە ماوەی چوار مانگ بۆ شەش مانگەکە دوو مانگ بەر توێژەرەکە ئەکەوێ. دیراسەی وەسفی ئەکا، دیراسەی وەسفی ئەوەیە پشتگیری پشتگیریکارانی بۆ دەسەبەر ئەکرێ، مەسەلەن من یەمە ناو پرۆسەکەوە ئەبێ کەسوکارەکە هەندێ لەو کەسوکارانەی کە پشتیوانی خێزانەکە ئەکەن بە ڕەسمی بە فەرمی ئاگادارمان بکەنەوە کە ئەم خێزانە خێزانێکی گونجاو و لەبار و باشن یانی فلتەرەکان زۆر زۆرن بەڵام بۆ بەرژەوەندی باڵای مناڵەکەیە حەتمەن خێزانێک پەسەند ناکرێت لای ئێمە خێزانێ پەسەند ناکرێ ئەگەر کۆی پرۆسەکە بەڕێ نەکا و ئێمە لە ئێستا ئێمە لە پێشتریشا و لە ئێستاشا خێزان ناترسێین بەڵام ئەو خێزانی کە یێتە ناو پرۆسەکەی ئێمە ئاستی ئاستی وەعی لەگەڵ یەکەم جارا زۆر بەرزتر ئەبێ بۆ چونکە بە چەند پرۆسەیەکی پێگەیاندنا ئەیبەین حەتمەن خولی کارامەیی بۆ ئەکرێتەوە خولی باوانێتی ئەرێنی بۆ ئەکرێتەوە پێشکەش پێشکەشکاری بۆ ئەکرێتەوە توێژەر بەردەوام سەردانی ئەکا هەتاوەکو ئەگاتە ئەوی کە مەسەلەن ئەم خێزانە بە قەناعەتەوە بێتە پرۆسەکەوە بە تەئکید لە دواییا ئێمە دوای ئەوی کە ئەو خێزانە پەسەند دەکرێ ئەنجا مەرحەلەی هاوتاکردن یەتە پێشەوە هاوتاکردن چییە مناڵێک کە گونجاو بێ لەگەڵ لایەنی دەروونی لایەنی کۆمەڵایەتی لایەنی تەندروستی ئەم خێز ئەم ئەم خێزانە بۆ ماوەی مانگە مانگ و نیوێک بە تەئکید لێرە لەوانەیە پرسیارێ بکەن بڵێن مناڵەکە ئەبینن حەتمەن مناڵەکە نابینرێ بەڵام پرۆسەی هاوتاکردن یانی تطابق ئێمە ئەم لای مناڵە خۆتانە ئەو بابەتە هەمووی ئێمە هەمووی خۆمان یەکەین پرۆسەکە وا پێگەیەنراوین کە پرۆسەی پێگەیاندن پرۆسەی هاوتاکردن یان تطابق لە ماوەی مانگێکا دوای ئەوەی کە خێزانەکە پەسەند کرا و بڕیاری را مناڵی بیرێتێ مناڵێکی گونجاو و لەباری بۆ هاوتا ئەکرێت لەگەڵ خێزان لەگەڵ ئەو خێزانە و بۆی بتوانێت ئەگەر ئەگەر کورتخایەن بێ بەخێوی کا تا ئەو کاتەی ئەچێتە ناو خێزانە بایۆلۆجیەکەی، ئەگەر درێژخایەنیش بێت تا ئەو کاتە بەخێوی بکا مناڵەکە بەو پێی بە پێی ئەو ڕێنمایانی کە ئێمە ئێمە سەرپەرشتی ئەکەین هەتاوەکو ئەچێتەوە ناو خێزانە بایۆلۆجیەکە ئەگەر درێژخایەنیش بێ یا کتوپڕیش بێ بە هەمان شێوە مناڵەکەی لابێ سەرپەرشتی بکا چاودێری بکا بەردەست بێ بۆ خێزانەکە بەردەست بێ بۆ مناڵەکە. بۆ ئەوەی باشترین بەرژەوەندی مناڵەکە ڕەچاو بکرێت تا ئەو کاتەی کە مناڵەکە یان گەورە ئەبێ. مەرجی بابەتی دارایی، بابەتی کۆمەڵایەتی، یاسایی ئەمانەتان هەیە؟ بە تەئکید هەر خێزانێک کە یەتە ناو خێزانی جێگرەوە بە سوپاسەوە هەر خێزانێک لە ئێستایا یونسێف ئەگەر بە تەئکید ئێمە نابێ ڕۆڵی یونسێف لەم پرۆسەی ئێمە پشتگوێ بخەین، یونسێف پشتگیریەکی باشی پرۆژەکە ئەکا بەتایبەت خێزانەکان کە هەر خێزانێک لە ئێستایا ئەگەر بێتە ناو پرۆژەکەوە 150 هەزار دیناری ئەیرێتێ زائیدەن حکومەتیش بە سوپاسەوە هەموو مانگێک 100 هەزار ئەیا بە خێزانەکە حەتمەن ئەم پارەیە بارتەقای بەخێوکردن و ئەرکی مناڵێ نییە بەڵام بۆ ئەوەی بتوانین ئێمە ئەم ئەم پارەیە پرۆسەی کە. ببورە دەدرێت بە منداڵەکە یا بە خێزانەکە؟ دەدرێت بە خێزانەکە دەیێ بە خێزانەکە بۆ ئەوەی مناڵەکە بەخێو بکا چونکە ئێمە مەرجمان هەیە کە ئەبێ ئەم پارەی کە ئەیرێتێ بۆ بەرژەوەندی مناڵەکە سەرف کرێ بۆ مناڵەکە سەرف کرێ حەتمەن کە توێژەرەکە مانگانە ئێ سەردانی مەرجتان ئەکا. ئەوە نییە کە بۆ نمونە ئەو خێزانە باری دارایی خۆی باش بێت ئینجا بێت داوای منداڵ بکات؟ نەخێر مەرجەکانی مەرجەکانی بوون بە خێزانی جێگرەوە بە پێی ڕێنمایەکان کە هاتووە و کاتی خۆی کە دامان ناوە هەر خێزانێک هەر ئافرەتێک یان ژن و مێردێک تەمەنیان 25 ساڵ بەرەو ژوور بێ لە کامیلی قیوای عەقلیا بن هیچ نەخۆشیەکی دەروونی هیچ نەخۆشیەکی دەرد و بەڵایەکیان نەبێت تەندروست بن لە ڕووی جەستەییەوە. گرفتی کۆمەڵایەتی یاسایی ئەم بابەتانەیان نەبێ. گرفتی یاساییان نەبێ بە تەئکید لە ڕووی ئاسایش و ئەمنیەوە کێشەیەکیان نەبێ لە ڕووی ئەمنیەوە ئێمە ئیعتیادی پەسەندیانەکەین و تەقریبەن ناتوانین هەموو خێزانێ خێزانێ پەسەندەکەین بۆ نمونە خێزانێک ژوورێکی هەیە لە ماڵەکەیا ژوورێکی هەیە یان کرێچیە لەوانەیە بە کەڵکی ئەو مەرج و هینانەی ئێمە نەیەت حەتمەن خێزانێ یەتە ناو پرۆسەکەی ئێمەوە کە مام ناوەندە یاخود ئەتوانێ مەعیشەتی خۆی بەڕێوە بەرێ باش هەر ئەوەیە. یەک بابەتی دیکە کە هەیە باس بکرێ ئەمە تاوەکو 18 ساڵە وانیە ئەم بەڵێ. بابەتە؟ لە دوای 18 ساڵی چی دی چی لە دوای دەبێت؟ 18 ساڵ ئەگەر لە خانەکانا بمێنێتەوە ئەگەر لای ئێمە بمێنێتەوە لە ناو خێزانی جێگرەوە حەتمەن بە تەئکید ئەگەر لە خێزانی جێگرەوە بمێنێتەوە ئەوە دوای 18 ساڵ ئەگەر لە خێزانی جێگرەوە بووبێت و تەواو دەست و پەنجەیان لەگەڵ یەکتریا نەرم کردبێ و گونجابێتن بەیەکەوە بە تەئکید بڕیارەیە لەگەڵ خێزانە جێگرەوەکە بمێنێتەوە یا ئەو کاتە گەنجێکە کچێکە کوڕێکە گەنجە ئەتوانێ بڕیار لە ژیانی خۆی با حەتمەن تۆ ئەگەر تۆ بێنە بەرچاوی خۆت 18 ئەتوانێ ساڵ بگەڕێتەوە بۆ خێزانەکەی پێشووی؟ لە هەموو کاتێکا ئەتوانێ بگەڕێتەوە بۆ ناو خێزانەکەی لە هەموو کاتێکا لە یانی هەر پێش سێ 18 مەرحەلەکە ساڵیش ئەتوانێ بگەڕێتەوە؟ لە هەر سێ مەرحەلەکە ئەتوانێ ئێمە پرۆسەی خێزانی جێگرەوە پرۆسەی ئاشناکردنەوە و ئاشتکردنەوەی خێزانی جێگر مناڵەکەیە بە خێزانی بایۆلۆجی هەر لە سەرەتای دانانی مناڵەکە لە خێزانە جێگرەوەکە هەوڵی دۆزینەوەی خێزانە بایۆلۆجیەکەی ئەیین بۆ ئەوەی ئێمە بتوانین مناڵەکە وەک هەر مناڵێکی ئاسایی وەکو من و تۆ کە چۆن لە خێزانا گەورە بووین وەکو من و تۆ کە لە خێزانا گەورە بووین ئیسا ئەتوانین بڕیار بین لە زۆر شت ئەتوانین سیقە بە خەڵک بکەین ئەتوانین متمانەمان هەبێ ئەتوانین لە بەرنامەیەکی ئاوا قسە بکەین ئەمانە هەمووی کێ پێی بەخشیوین ئەم متمانە بوون بە خۆ و متمانە بە دەوروبەر سەرەتای دروستبوونی سێ ساڵی یەکەممان ئەم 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 لە خێزانا ئەمانەمان پێ بەخشراوە هەموو مناڵێک هەموو مناڵێک کە لە خانەی کە لە خانەی چاودێری یەتە ناو خانەی چاودێریەوە بە تایبەت ساڵی یەکەم ساڵی یەکەم تا سێ ساڵ ئێمە لە هەوڵاین ئێمە لە هەوڵاین بیخەینە ناو خێزانی جێگرەوە چونکە ئەو سێ ساڵی یەکەم بە نیسبەت مناڵەوە زۆر حەساسە بۆ دروستبوونی متمانە بە دەوروبەر و بۆ لە پاش کە دروست کە متمانە دروست بوو لەگەر دەوروبەرا لە دوای ساڵ و نیو متمانە بە خۆی دروست ئەبێ ئەگەر ئەم سێ ساڵە ئێمە بتوانین مناڵ هەمووی بخەینە ناو خێزانی جێگرەوە ئەوە بە تەئکید ئیشێکی باشمان کردووە سبەینێ لە داهاتووە لە داهاتووە دوای شەش ساڵ و حەوت ساڵ و هەشت ساڵ ئەتوانێ بڕیار با لەسەر ژیانی خۆی یا لە 18 ساڵە باشە ئەتوانێ وەکو ئەوەی کە بڕیارێکی ئەزموونتان باشتر با لە کردبێ ژیانی کاک خۆی. محەمەد ئێمە ماوەی چوار ساڵە پڕۆژەکەتان جێبەجێ کردووە ئەو منداڵانە لە خانەی بێ سەرپەرشتان بمێننەوە باشترە یان خێزانی جێگرەوەکە؟ ئەوە مقارنەیەکە تەقریبەن ناکرێ لە ئێستایا بۆ مقارنەکە نێوانی ئاسمان و ڕێسمانە لە بەینی خێزانی جێگرەوە و لە بەینی خێزانی جێگرەوە و لە بەینی خانی مناڵانە لە خانی مناڵانە من حەز دەکەم مقارنەیەکی بچکۆلە بکەم هەرچەنە ئێمە بە سوپاسەوە دەستخۆشی و دەستگوشینمان بۆ ئەو کارمەندانە هەیە کە لە خانەکانە شەو و ڕۆژ دەکەنەوە کە خۆمان لەوێ مەسەلەن دە ساڵ بۆ پانزە ساڵ من لەو خانانە ئیشم کردووە ڕەنجاوم ماندوو بووم هیلاک بووم بەڵام بڕواتان بێ وەکو ئەوەیە وەکو ئەو وایە ئەتوانم لە سەتا 80 بۆ نەوەی وەکو وایە ئاسنی سارد بکوتی چۆن مناڵ لە خانەکانە بتەوێ و نەتەوێ پێویستی بە چاودێر پێویستی بە بەخێوکارێکی سەرەکی هەیە بەخێوکارێکی جێگیری سەرەکی لە خانەکانە نییە بەخێوکارێکی جێگیری سەرەکی کێیە بەیانی تا نیوەڕۆ وەجبەیەک کارمەند سەرپەرشتی مناڵەکە ئەکا، نیوەڕۆ تا ئێوارە وەجبەیەک کارمەند سەرپەرشتی ئەکا، ئێوارەش. ئەم مناڵە، ئەم مناڵە نازانێ هۆگری کێ بێت. ئێمە باسی ئەوەمان کرد. مناڵ، مناڵ ئەبێ هۆگری یەکێ بێت. ئیتر ئەو بەخێوکارە پیاو بێ یان ژن بێت. ئێمە بۆیە ئامانجی، ئامانجی خێزانی جێگرەوە بە پێی ستاندارە جیهانییەکان. یانی مەبەستم ئەوەیە لە بەرنامەتانا هەیە ئیتر بۆ نمونە خانەی بێ سەرپەرشتان نەمێنێت و بە تەنها خانەی تەئکید ئەبێ خێزانی لە جێگرەوە بێت؟ داهاتووا، لە داهاتووا وەکوو وەکو ڕاگوزەر وەکو ڕاگوزەر وەکو ئەم موئەسەسانەی خانەکان کە بە کچانتەوە بە کوڕانتەوە بە خانی سفر بۆ چوارتەوە کە ئیستا هەیە ئەبێ ببێ خانەیەکی ڕاگوزەر مناڵ یەتە ناوی بۆ چەند ڕۆژێک و ئەچێتە ناو خێزانی جێگرەوە بەڵام ئەوەی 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 ئێمە تۆزێ عەرقەلەی بۆ دروست کردین ڕێگری بۆ دروست کردوین ئەوەیە کە لە خان لە بڵین خێزانی جێگرەوە تەنها لە سلێمانیایە مناڵان مناڵانی تەمەن سفر بۆ چوار ساڵ، ئەگەر لە لە خێزانێکی بەڕێزی دهۆک لێی بقەومێ، ئەگەر خێزانێکی بەڕێزی هەولێر لێی بقەومێ، ئەگەر لە دەڤەری گەرمیانە لە ڕاپەڕین لێی بقەومێ، مناڵ لەو تەمەنە ئەهێنرێتە خانەی چاودێری کۆمەڵایەتی لە سلێمانی. ئەگەر بکرێت خێزانی جێگرەوە لە هەولێر و لە دهۆک و لەو دەڤەرانەش بکرێتەوە و کارمەندەکان ڕابهێنرێن بۆ ئەو پرۆسەیە، حەتمەن ئەو زەختەی کە ئیستا لەسەر سلێمانی هەیە زۆر کەمەبێتەوە. من نموونەیەکی بچکۆلەو پێ ئەڵێم، لە ماوەی ئەم. پانزە 20 ڕۆژەی ڕابردووە ئێمە سێ خێزان سێ مناڵ سێ مناڵی تەمەن ساڵ ساڵەوەخت هاتووە بۆ خانەی سفر بۆ چواری سلێمانی دوانیان هی دەڤەری هەولێرە مەنتقەی هەولێرە بۆ ئەوانیش ناهەقیان نییە ئەوان خانەی سفر بۆ چواریان نییە و خێزانی خانەی جێگرەوەشیان سفر نییە. بۆ چوار مەبەستم مناڵی سفر تا چوار ساڵە. خانەی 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 منا خانەی مناڵانی پێڵێن خانەی سفر بۆ چوار ئیتر مناڵان ئەگەر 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 بهاتایە ئەوان خێزانی جێگرەوەیان هەبوایە، کارمەندی بڵێین توێژەری توێژەری هەڵسەنگێنەریان هەبوایە بۆ خێزانی جێگرەوە، زائیدەن بیانتوانیایە خێزانی جێگرەوەمان بۆ ئامادە بکەن، مناڵەکان نەئەهاتنە خانەی چاودێری سلێمانی و ببن بە ئەرک بۆ کارمەندەکانی ئێمە، لەوێ ئەخرانە خێزانی جێگرەوە، ئێمەش ئاسان ئێمەش ئەتوا سەر بڵێین چۆن ئەڵێ ئەپەرژاین بۆ ئەوەی بتوانین مناڵی گەورەتر لە داهاتووا جێگیر بکەین لەناو خێزانی جێگرەوە چونکە خۆ ئێمە ڕاستە ئامانجەکەمان ئەوەیە مناڵ لە خانەی سفر بۆ چوار نەیەڵین بەڵام بڕواتان بێ وەکو کانی وایە هەڵەقوڵێ بەم باشە عەدەمێ. ئێستا بابەتەکە لەوایە کە بۆ نمونە خێزان هەیە چاوەڕێش ئەکا. و منداڵیشت هەیە بێگومان کە ئەوێ بچێتە لای خێزان، بەڵام ئەم پرۆسەیە کۆمەڵێک هەنگاو و کۆمەڵێک بابەتی لۆجستی و کۆمەڵێک بابەتی ئەوێ، لەوانەیە ئێوە بەو ژمارە کارمەندە یا وەکو تۆ خۆت ئەڵێی ئەو لۆدە زۆرەی هەولێر و دهۆک و سلێمانیش بۆ خۆی پارێزگایەکی گەورەیە دڵنیاشم یانی لە هەڵەبجەشا نییە لە یانی لە هەولێر و سلێم ئێستا لە هەولێر و بەس لە شاری سلێمانیا هەیە. ئێوە فریای بابەتەکە ناکەون یانی ئەتوانم بڵێم بابەتەکە بەو شێوەیە؟ بەڵێ چۆن من من نمونەیەکم بۆ هێنایتەوە مناڵانی خانی سفر بۆ چوار کە بەردەوام ئێمە لەوەتەی کە مناڵی چوار ئەو 14 مناڵەمان خستۆتە ناو خێزانی جێگرەوە سوپاس بە سوپاسەوە بە هاوکاری و هەماهەنگی هاوکا کارمەندەکان و هاوڕێکانم لە خێزانی جێگرەوە کە ئێمە تەنها نۆ کەسین ئەو ئیشانە ئەکەین ئەگەر بێت و مقاڕنەیە بکەی بە خانەکان لەوانەیە خانەکان کارمەندێکی زۆر زۆری هەبێی لە ئێستایا چ لە هەولێر چ لە دهۆک چ لە سلێمانی بەڵام ژمارەی مناڵیان زۆر کەمە ئێمە بە پێچەوانەوە ژمارەیەکی زۆر کەمین لە کارمەندان بەڵام ژمارەی مناڵانمان کە خستۆتە ناو خێزانی جێگرەوە زۆرن و بەرەو زیابوونیش ئەڕۆن حەتمەن ئەگەر ئێمە ئەو 14 مناڵی کە خستومانەتە ناو خێزانی جێگرەوە کە کاتێک دەستمان بردووە بۆ مناڵەکان حدودی دوو ئەونگە مناڵ چۆتەوە ناو خێزانە بایۆلۆجیەکەی یان قەناعەتیان بە پرۆسەکەی ئێمە نەبووە یاخود ئەوەیە مەسەلەن لەبەرئەوەی کە قانونی عێراقی مناڵ مناڵی خێزانە ئیتر باوکەکە یان کەسوکارەکەی هەرچۆنێ بێ هاتوون بەس کاک بردویانەتەوە ناو محمد خێزانە یانی بایۆلۆجیەکەی. هۆکارێک هەبووە کە ئەو لە خێزانە بایلۆجیەکەی دابڕاوە بەتەئکید. دواتر ئەو هۆکارە چارەسەر کراوە کە ئەو گەڕاوەتەوە لە ئاها خێزان بایلۆجیەکەی یەکێک یان نا؟ یەکێک لە یەکێک لە مەرجەکانی هاتنی مناڵ بۆ خانەی چاودێری ئەوەیە کە ئەو بە چ هۆکارێ هاتووە، ئەگەر هۆکارەکانی نەمان ئەوا مناڵەکە ئەتوانێ بچێتەوە ناو خێزانی بایۆلۆجی، بەڵام لەبەر ئەوەی کە دراسە ناکرێن، من مناڵ هەبووە ویستوومانە لەگەڵ خێزانە بایۆلۆجیەکەیا قسەمان کردووە، لە هەوڵی قەناعەت پێکردنی خێزانە بایۆلۆجیەکە بووین، بەڵام هاتووە بڕیارێکی دادگای هێناوە بەبێ خوێندنەوەی باکگراوەند و خەلفیەتی خێزانەکە و ئەوانە، بە بڕیارێکی دادگا مناڵەکە گیراوەتەوە و ئێمەش پرۆسەکەمان ڕاگرتووە لەگەڵیا. ئەمە کێشەیە بۆ ئێمە، کێشەی یاسایی بۆ ئەمە کێشەی یاسایی ئێمەیە. بۆیە پێویستتان بە یاساکەی پەرلەمان هەیە کە دەستوبرد بکرێت لەو بەتەئکید بوارەیە. خۆی ئەو سیستمە ئەگەر لە وەقایعی کوردستانا بڵاو کرێتەوە لەم ماوەیە ئەوەش موهیمە تەعمیمێکە ئەتوانێ مەسەلەن دادگاکان مولزەم کا مولزەم کا مامەڵە لەگەڵ وەڵا مامەڵەیەکی دەباشە یاسایی لەگەڵ دادگاکان خێزانی ئیتر جێگرەوە بکا. دوێنێ قسەمان کرد وتت دادگاکان هاوکارمان نین بۆ؟ دادگاکان بۆچی هاوکارمان نین لە ئێستایا؟ ئەوان ئەڵێ ئێمە ئیش بە ڕێنمایەکەی ئێوە ناکەین ڕاستە ڕێنمایەکەی ئێمە تایبەتە بە وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی بەڵام ئەو سیستمەی کە لە ئەنجومەنی وەزیران دەرچووە ئەگەر پەلە بکرێ لەوەی کە لە وەقایعی کوردستانا بڵاو بکرێتەوە حەتمەن دواکەوتووە بڵاو بڵاوبوونەوەی، ئەوە ئەو کاتە وەزارەتەکانی کە سەرجەم وەزارەتی مەعنی کە پەیوەستن بە ئیشەکانی ئێمەوە ئیلزامیان ئەکا نوسخەیان بۆ ئەچێ کە هاوکار بن لەگەڵ خێزانی سیستەمەکە گەر جێگرەوە. لەو قایشا بڵاو بێتەوە حینێکی یاسایی هەیە، قوتێکی قوتێکی یاسایی یاسایی ئیستا هەیە. لە ئێستایا ئەڵێن بڕ وا بڕیارە لە وەقایعی کوردستانا بڕاو بڵاو بکرێتەوە ئەگەر بڵاو بکرێتەوە بە تەئکید تەعمیم ئەکرێ بەسەر کۆی وەزارەتەکانا یەکێک لەوانە وەزارەتی عەدلە کە دادگاکان بە سوپاسەوە ئێمە هاوکاری. نابێتە هەنگاوێکیش ئەمە لە هەولێر و دهۆک و هەڵەبجەش بکرێتەوە؟ بە تەئکید خۆ لە سەرەتای ئەم ساڵە بڕیاریراوە لە هەولێر بە تایبەت لە هەولێر پرۆسەی خێزانی جێگرەوە بکرێتەوە بەڵام ڕێکخراوەکە تا ئەم لەحزەیە ڕێکخراوی ستێپ ئامادە نییە ئامادە نییە خول بکاتەوە بۆ پێگەیاندنی توێژەرەکان بۆ ئەوەی کە ئەوانیش وردە وردە دەست کەن بە ئیشەکە. بۆ ئامادە نیە ڕێکخراوەکە؟ ڕێکخراوەکە لەوانەیە بەرنامەی خۆی هەبێ، جەدوەل و بەرنامەی بەس خۆی ئەمە هەبێ، ئەگەر پێویستی بە بۆ نمونە تەنسیقی زیاترە لەگەڵ حکومەتا، وەڵاهی ئەگەر نازانم. ڕێکخراوێ نەیکا ئەرکی حکومەتە بیکا. ئەرکی حکومەتە خەڵکی کە بدۆزێتەوە، شوێنی کە بدۆزێتەوە، خەمی لە خەمی ئەوا بێ مناڵی مناڵان لە خانەی لە خانەی بێ سەرپەرشتان نەمێننەوە بە جدی یانی تۆ ئەگەر تۆ. بە پەلەش باسی بابەتی کتوپڕم بۆ بکەی کە ئە بابەتەیان لە هەموویان لەوانەیە گرنگتر بێ. زۆر باشە ئێمە لە کتوپڕا زیاتر تووشی کێشە ئەبین لەگەڵ دادگا و یاسا دادگا و ئەوانە هەرچەند من هەنگاوێکی بچووکی ئەوانەم نا لەگەڵ بەڕێزێک لە یەکێ لە دادوەرەکان بەڵام تەقریبەن لە ئێستایا پێویست دەکا مەسەلەن وەزارەتی کار لەسەر ئاستی وەزیری کار خۆی لەسەر ئاستی لیژنەی باڵامان ئێمە لیژنەی باڵامان هەیە جوڵەی خێرا بکەن بۆ ئەوەی ئێمە ئیستا حالیەن خێزان ئامادە ئەکەین بۆ کتوپڕ خێزان ئامادەکردن بۆ کتوپڕ یەعنی ئەو مناڵانی کە ئەمڕۆ یەنە ناو خانەی چاودێریەوە یەکسەر بۆ بەیانی یان دوو بەیانی بەبێ دراسە ئەبێ بخرێتە ناو خێزانی جێگرەوە کە خرایە ناو خێزانی جێگرەوە ئەنجا پرۆسەی گەڕان و بەدواداچوون بۆ ئەم مناڵەکە کتوپڕە بۆ یانی؟ کتوپڕ. خۆی ئامانجی بەپێی یاسا باسم کرد لە سەرەتایە بەپێی بەپێی یاسای دەولی نابێ مناڵ تا سێ ساڵ لە خانە بژی بۆ ئەڵێ ڕوونکردنەوەم ما لە پێشترا دووبارەیەکەمەوە جارێکە بۆی ئەگەر بینەران ئەم شتە ئەم شتە باشتر ببیستن مناڵ لە ساڵ و نیوی یەکەما مناڵ لە ساڵ و نیوی یەکەما بێنە بەرچاوی خۆت پێداویستیە سەرەتاییەکانی پێویستە لای کێ دابینەکرێ ئەم پێداویستیە سەرەتاییانە یانی پێی ئەڵێن پێداویستی فسیۆلۆجی لای کێ دابینەکرێ لای بەخێوکارێکی جێگیر بەخێوکارە جێگیرەکە یان خێزانی جێگرەوەیە یان دایکە یان باوکە یان دایک و باوکە ئەمە ئەگەر ئەگەر هاتوو ئەگەر هاتوو ئەم پێداویستیە سەرەکی ئەم پێداویستیە فسیۆلۆجیانەی وەک پێویست بۆ دابین نەکرا بە تەئکید خانەکان چەند ماندوو بن چەند هیلاک بن خانەی سفر بۆ چوار ناتوانێ وەک پێویست بەردەست بێ بۆ دوو دادەمان هەیە ئیستا بەیانی تا نیوەڕۆ دوو دادەی تیایە با بڵێین ئەم دوو دادەیە ناتوانێ بەردەست بێ بۆ دابینکردنی هەموو پێداویستیەکانی نۆ بۆ دە مناڵ لە ئێستایا باشە بەڵام ئەگەر تۆ مناڵێکت دا بە خێزانێک یا مناڵێک لای دایک و باوکی دانرا بە دەمیەوە ئەچێت ئەگەر گریا مناڵەکە ئەزانێ بۆچی ئەگری ئەگەر ئازاری هەبوو بە دەمیەوە ئەچێت ئەمە ساڵ و نیوی یەکەم لە دوای ساڵ ئەمە ئەمە لە ساڵ و نیوی یەکەما مناڵەکە متمانە بە بە تۆ و بە دەوروبەر دروست ئەکا بەڵام ئەگەر ئەگەر خێزانەک ئەگەر کەسەکە ئەگەر کەسەکە جێگیر نەبوو سابت نەبوو مناڵەکە خۆی خۆی ڕائەژەنێ خۆی خۆ ڕائەهێنێ لەسەر ئەوەی کە ئیتر متمانە بە دەوروبەر نەکا لە دوای ساڵ و نیوەکە. ئەمە لە ڕووی سۆزیشەوە کاریگەریی لە ڕووی گەورەیە. سۆزەوە لە ڕووی عەقڵەوە لە ڕووی بیرەوە لە ڕووی جوڵەوە هەمووی کاریگەری کاریگەری لەسەر مناڵەکە دروست ئەکا لە دوای ساڵ و نیوەکە ئەگەر ئەمەی بە لەقی هێنابێت خۆی متمانەی بە دەوروبەر دروست نەکردبێ ناشتوانێ متمانە لای خۆی دروست کات هەڵسێتە سەر پێ لە دوای ساڵ و نیو هەڵەسێتە سەر پێ پێڕەوکە ئەکا ئەجوڵێ باشە ناتوانێ مادەم سیقەی بە دەوروبەر نییە سیقەشی بە خۆی دروست نەکردووە بۆیە ئەو مناڵانی کە لە خانەی چاودێرین ئەبینیت مەسەلەن درەنگ زمان ئەگرن یان درەنگ پێ ئەگرن یان زۆربەی شتەکانیان ئیعتیمادیان لەسەر خۆیانە بۆیە بەپێی قانونی دەولی بەپێی ئەو قانونەی کە ئێمە فێرکراوین و ڕاهێنراوین لەسەری ئەڵێ نابێ مناڵ لە سێ ساڵی یەکەما بخرێتە خانەی چاودێریەوە بۆیە هەر بۆیە لەسەر ئەو ئەساسەش ئێمە خێزان ئامادە ئەکەین بۆ ئەوەی ئەگەر ئەگەر بۆ شەوێک هاتۆتە ناو خانی چاودێریەوە ئێمە بیخەینە خێزانی جێگرەوە بۆ ئەوەی کە ئەو خێزانە ئەمە جێگرەوە خێزانە ئامادەن؟ ئێستا خێزانمان هەیە حالیەن ئاوا دوو ئامادە بێت؟ خێزانی جێگرەوەمان خۆشبەختانە بە سوپاسەوە دوو ساڵە مناڵمان لاداناون مناڵی درێژخایەن بە سوپاسەوە ئامادەن مناڵی کتوپڕ وەرگرن بەڵام لەگەڵ ئەوەشا ئێمە وەڵا ئەم حەزەکەم باسێکی ئەو خێزانانەم بۆ بکەی ئەمە لە ڕووی خێرخوازیەوە لە ڕووی بابەتی ئەوەی کە هەستەکەن ئەمە پێداویستیەکە کە بێت جێبەجێی بکەن یاخود بابەتێکی دیکەیە؟ سەیرکە خێزانی خێزانی جێگرەوە بابەتێکی جیاوازە لە. نا نا ئەوەی کتوپڕیەکە مەبەستمە. باشە خێزانی جێگرەوە چۆنە؟ خێزانی با من ڕەبتی کەمەوە بە خێز کۆی کۆی خێزانەکانەوە لەگەڵ ڕەبتی کەمەوە بە خێزانە کتوپڕەکەوە. بە تەئکید خێزانی جێگرەوە ئامادەکردنی خێزانێکە بۆ مناڵێک کە پێویستی بە سۆز و عەتف و خۆشەویستی هەیە. پێچەوانەی زەم، پێچەوانەی ئەوەی مەحکەمە. ئەوەی مەحکەمە ژن و مێردێک کە مناڵیان نەبووە، چەند ساڵە تامزرۆی مناڵێکن، ئەمان داوا ئەکەن، ئەمان داوا ئەکەن مناڵێکیان بکرێ بە ناوەوە. ئەمە پڕکردنەوەی پێداویستی ژن و مێردەکەیە، پرۆسەی زەم. بەڵام خێزانی جێگرەوە پێچەوانەی، تەواو پێچەوانەی ئەوەیە. خێزانێک ئامادە ئەکەی، شەش مانگ تۆ ماندوو ئەبی لەگەڵیا، ئامادەی ئەکەی، قەناعەتی پێ ئەکەی، تا ئەوەی کە بێتە بێتە ئەوەی کە بێتە سەر بێتە سەر جۆر ئەڵێ بێتە سەر دینی تۆ بێتە سەر قەناعەتی تۆ کە خۆی ئامادە کردو بۆ ئەوەی کە پێداویستیە سەرەتایەکانی مناڵێ جێگیر کە دابین کە ئینجا ئیتر چ جا مناڵەکە کتوپڕ بێ ماوە مامناوەند بێ یاخود درێژخایەن بێت. باشە. محەمەد عەلی لێپرسراوی هۆبەی خێزانی جێگرەوە لە بەڕێوەبەرایەتی چاودێری کۆمەڵایەتی سلێمانی زۆر سپاس بۆم تۆرەی بەرنامەکە کە سپاس بۆ ئێوەش. لەگەڵمانا بوویت. سپاس بۆ ئێوەش. بێگومان بابەتێکی گەورەیە بێگومان یانی کۆنتاکتیشمان ئەبێت لەگەڵتانا بۆ ئەوەی ئەم کام پرۆژەیە سەرپێ بکرێت و بکرێت بە یاسایەک زۆر سپاس کە لەگەڵمانا بووی وەک گوتمان یانی بابەتەکەمان ئێمە زیاتر ئەمڕۆ فۆکس لەسەر بابەتی ڤایرۆسی کۆرۆنا دەکەین بۆ بابەتی ئەوە نییە کە خەڵک بترسێنین بەڵکو بۆ ئەوەیە کە هۆشیاری و ڕێنماییەکان بگەینە زۆرترین تاک لە ناو باشووری کوردستان بۆ ئەوەی دوور بین لەو نەخۆشیە. ڕاستەوخۆ پەیامنێرمان ئەحمەد ئیسماعیل لە پارێزگای سلێمانیەوە لەگەڵمانە وزا میوانەکەی جێگری بەڕێوەبەری گشتی تەندروستی سلێمانیە ئەم هەفتەیان ڕاگەیاندووە وەکو هەفتەی وەشیاری تەندروستی ئەم بابەتەیان بۆ ڕاگەیاندووە ئەحمەد یانی لە هەندێک کەس هەیە ترس دروست بووە لایان دەڵێن بابەتێکی مەترسیدار هەیە. ئەم بابەتە وایە لەبەر ئەوە ڕایانگەیاندووە یان لەبەر چی ئەم هەفتەیان ڕاگەیاندووە بەو شێوەیە؟ میرا، بەڵێ بەڵێ سڵاو لە ئێوە سڵاو لە بینەرانی خۆشەویست بەڵێ ڕێبین لەبارەی ئەوەی کە تۆ باسی کرد من لە سەرۆکایەتی یان بەڕێوبەرایەتی گشتی تەندروستی سلێمانی کاتێک داخڵی بیناکە بووم و لەگەڵ کارمەندەکانا هاتمە ژوورەوە بۆی بگەینە لای ژووری جێگری بەڕێوبەری گشتی تەندروستی سلێمانی هیچ ترسێک لە بە دەموچاوی کەسەوە نییە و هیچ کێشەیەکیان نییە بەڵکو بگرە زۆر وەکو ڕۆژانی ئاسایی هەموو کارمەندەکان و فەرمانبەران خەریکی کاروباری دەوامی خۆیان بوون و لێرە کاروباری خۆیان بەڕێ دەکەن. دکتۆر هێرش وەکو جێگری بەڕێوەبەری گشتی تەندروستی سلێمانی وەردەگرین سەبارەت بەوەی کە ئایا ئەم هەفتەیە ڕێنمایەکان چۆن و باشتر بتوانین سەبارەت بە جێبەجێکردنی ئەو ڕێنمایانە خۆمان پارێزین. هەمیشە وتراوە خۆپاراستن باشترە لە چارەسەر، لەسەر ئەوە لە ڕووە شەرعیەکەشەوە هەر کارێکی گرنگە کە خۆمان بپارێزین لە هەموو کاتێکدا نەک تەنها ئەم کاتە، ئێستاش حاڵەتێک هاتۆتە پێشەوە ئەویش ڤایرۆسی کۆرۆنایە کە نەک تەنها کوردستان، نەک تەنها جیهان، نەک تەنها شارێک بەڵکو لەسەر ئاستی جیهان باسی خۆپاراستن دەکرێت و ئەو خۆپاراستنانەش تەنها بۆ ئەوەن مرۆڤ لە ڕووی تەندروستیەکەوە زیاتر پارێزراوتر بێت و بتوانێت ڕووبەڕووی ئەو ڤایرۆسە بێت لە هەر حاڵەتێکدا. شکور هەرێمی کوردستان تا ئێستا هیچ حاڵتێکی تیا نییە. لەسەر ئەو بابەتە لەگەڵ دکتۆر هێرش گفتوگۆ دەکەین. دکتۆر بەیانیت باش، ماشاڵاتان لێبێ هەموو کارمەندان و فەرمانبەران بە دڵێکی خۆشەوە و بە جیاوازتر لە ڕۆژانی ئاسایی لە دەوامان. ئەم دڵخۆشییە چۆن وا لێ بکەین هەموو هاوڵاتیان بگرێتەوە و ترسیان نەبێت لە ڤایرۆسی کۆرۆنا؟ فەرموو. بەیانیتان باش سوپاس بۆ ئەم ڕاپۆرتە و ئەم دڵنیابوون و تەئکیدکردنەوەیە لە هاوڵاتیان و ئێمە وەکو لەم ڕۆژانەی پێشووە چۆن بەردەوام بووین لەسەر بڵاوکردنەوەی پەیامی خۆپارێز خۆپارێزی لە پەتای کۆرۆنا دووبارە و دەبارەیەکەینەوە چەندبارەیەکەینەوە کە ئێمە پێویستە پابەند بین بە ڕێنمایە تەندروستیەکان، هاوڵاتیان ئەبێ وریاتر و وشیارتر لەوەی کە ئێمەش ئەیڵێن ئەوان ئێمە چەند داوا ئەکەین ئەوان زیاتر خۆیان بپارێزن لە لەم پەتایە لەبەرئەوە ئێمە بە کاتێکی زۆر هەستیارا تێئەپەڕین لێشاوی ئەو خەڵکانەی کە لە وڵاتی ئێرانەوە گەڕاونەتەوە بەرەو کزی ئەڕوا. لەبەر ئەوە ئێمە لە پەیامەکەی بەڕێز بەڕێوەبەری گشتیش لە چەند ڕۆژی پێشووە تەئکیدی لە هەفتەی هەستیار کردەوە کە ئەم هەفتەیە بۆ ئێمە هەفتەیەکی زۆر هەستیارە و زۆر زۆر بە تەئکیدەوە دیسانەوە دووبارەیەکەینەوە کە پێویستە هاوڵاتیان خۆیان بپارێزن. ئێمە خۆپاراستنمان پێ باشترە لە چارەسەر، لەبەرئەوە ئێمە ئەمانەوێت جارێ لە مەتەرێزی خۆپارێزیا بمێنینەوە، خوا نەخواستە ئەگەر حاڵەتیش ڕوویدا ئەوە بتوانین بە ئاسانی کۆنتڕۆڵی بکەین، حاڵەتەکان ئەگەر هەشبێت حاڵەتی کەم و دەگمەن بن، بۆیە ئێمە بەردەوامین لەسەر ئەم پەیامە و هاوڵاتیان دڵنیا دەکەینەوە کە تا ئەم ساتەش ئێمە هیچ حاڵەتێک نییە لە سنووری پارێزگای سلێمانی بە تایبەتی و لە هەرێمی کوردستانیش بە گشتی، بەڵام خوانەخواستە ئەگەر حاڵەتیش بوو ئەمە کۆتایی دنیا نابێت و کۆتایی شتێک نابێت، چونکە خۆی ڕاستە ڤایرۆسەکە کوشندەیە، بەڵام ڤایرۆسەکە بەو شێوەی ئەوانی تر مەترسیدار و ترسناکتر نییە کە پێشتر هەبوون، بەڵام خێرایی بڵاوبوونەوەی ئەم ڤایرۆسە لە ڕادەی ئەوانی کە بەدەرترە چونکە ئەم ڤایرۆسە زۆر بە خێرایی بڵاوەبێتەوە و ئێمەش بۆیە تەئکید دەکەینەوە کە خۆمان بپارێزین هاوڵاتیان خۆیان بپارێزن بۆی ئەرکی دەزگا تەندروستیەکان لەم کاتەیە ئەرکێکی قورس نەبێت بۆ دوایی ئێمە هەموو هەوڵ و توانا و جوهدی خۆمان خستۆتە گەڕ بۆی بتوانین کۆنتڕۆڵی بارودۆخەکە بکەین و ئەم بارودۆخە ئەگەر بە دەستی ئێمە بوایە ڕووی نەئەدا، بەڵام شتێک کە هەموو دنیای گرتۆتەوە، ئێمەش هاوسێی وڵاتێکین کە سنوورەکانمان بە ڕووی ئەوانە کراوەیە لە زۆر شوێنەوە، لەبەرئەوە من لێرەوە پەیام بۆ هەموو ئەو هاوڵاتیانە ئەنێرم کە لەبەرچاوی دەزگا تەندروستییەکان و دەزگا ئەمنییەکان خۆیان ون کردووە و لە ماڵەکانن یا لە ناو کۆمەڵگان ئێستا بە ئازادی ئەسوڕێنەوە تکایان لێ ئەکەین تکایان لێ ئەکەین بێن بە دەم بانگەوازەکەی ئێمەوە. خۆیان بە دەزگاکان بناسێنن بۆی بتوانین دەستنیشانی ئەوانەش بکەین بتوانین پشکنینیان بۆ بکەین خوانەخواستە ئەگەر هەڵگری ڤایرۆسەکە بن نەبنە هۆی سەرچاوەی بڵاوبوونەوەی ڤایرۆسەکە وەکو بۆمبێکی تەوقیتکراو لەناو ئەم کۆمەڵگایە و ئەم شارەدا بتەقنەوە. بۆیە تکایان لێ دەکەین ئەوانەشی کە وا ئەزانن ئەم ئێمە ئێمە ئەمانە دەستگیرەکەین وەکو تاوانبار سەیریانەکەین با ئەمە لە مێشکی خۆیان دەربێنن چونکە ئەوان ئەبێ هەست بە بەرپرسیارێتیەکی گەورە بکەن بۆ پاراستنی خێزانەکانی خۆیان یەکەم جار، دراوسێکانیان دووەم جار، گەڕەکەکەیان و هەروەها شارەکەیان و کۆمەڵگاکەیان بە گشتی. باشە دکتۆر داواکاری ئێوە بەرامبەر ئەو کەسانە ئەوە بوو کە هاتوونەتەوە و جارێ بە حکوومەتیان یان بە لایەنە پەیوەندیدارەکانیان وتووە ئەی لە ڕووی ئەوەی کە هەفتەی هەستیار ڕاگەیەنرا هەفتەی هەستیار چییە و چۆن لەم هەفتە هەستیارەیە زیاتر پابەند بین بەو داواکارییەی کە لەلایەن بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانیەوە داوا لە هاوڵاتیان دەکرێت؟ ئێمە کە ئەڵێین هەفتەی هەستیار تەبعەن هەڵمەتی گەڕانەوەی بە لێشاوی خەڵک لە هەفتەی پێشووە دەستی پێکرد تەبعەن کۆرۆنا خۆی لە ڕۆژێ تا 14 ڕۆژ بۆ بۆ بڵین وەکو وەکو پەتاکە ئەو 14 ڕۆژە 14 ڕۆژی ماوەی بڵاوبوونەوەی نەخۆشیەکەیە لەبەرئەوە ئەم 14 ڕۆژە ئێمە هەفتەیەکمان تێپەڕاندوە ئەم هەفتەیە بۆ ئێمە زۆر هەستیارە بەڵام مەعنای ئەوە نییە ئیتر ئەم هەفتەیە تەواو ئیتر هەموو شتێک کۆتاییەت لەبەرئەوە خەڵک بەردەوام هاتۆتەوە بەڵام ئەو هەفتەیە کە بە لێشاو خەڵک هاتۆتەوە زۆر لە هەفتەیەکی هەستیار بووە و ئەم هەفتەیە ئێمە هەڵمەتی چڕە بۆ ئێمە هەڵمەتێکی چڕە بۆی خەڵک بە دەنگ بانگەوازەکانی ئێمەوە بێ خەڵک ناتۆقێنین ئێمە، ئێمە خەڵک وشیارەکەینەوە، خەڵک نابێ، ئەبێ پەیامی وشیارکردنەوە جیاکاتەوە لە پەیامی تۆقاندن، ئەبێ خەڵک بە هەستیاریەوە، چونکە ناکرێت تۆ خەڵک وابزانێ ئێمە لە تێکدانی مەزاجی ئەواناین، ئێمە ئەبێ وریایان کەینەوە، وشیاریان کەینەوە، ئەوەی ئێمە ئەیزانین ئەوان نایزانن لەبارەی خۆپاراستن لەو نەخۆشیانەوە، بۆیە ئێمە ئەمانە دووبارە ئەکەینەوە و لە زۆر شوێنیشا و حەزیش دەکەین دەزگا ڕاگەیاندنەکان سارد نەبنەوە لەو هەڵمەتەیە، بۆیە پێویستە لەسەر هەموومان بە یەک دەست ئیش بکەین، بە یەک دەست کارەکان ڕاپەڕێنین و بەرەنگاری ئەم پەتایە ببینەوە لە هەر سوچێکی ئەم شارەیا بێت. باشە دکتۆر خۆپاراستنەکان بەشێکی زۆری وتراوە و دووبارەی دەکەینەوە، update ی تۆ یان داواکاری تۆ زیاتر چییە بۆ خۆپاراستن وەکو دوا پرسیاری ئێمە؟ ئەخیر update کە ڕێکخراوی تەندروستی جیهانی هەر ئەمڕۆ دوێنێ بڵاوی کردۆتەوە لەسەر خۆپاراستن زیاتر مەسەلەی پاراست پاک و خاوێنی تاکە پاک و خاوێنی تاک بڵین لە خۆتەوە دەست پێەکە لە پاک و خاوێنی دەستشتن لە ڕاگرتنی شوێنی کارەکەت بە پاکی لە ڕاگرتنی شوێنی کارەکەت دەوروبەرەکەت بە پاکی و لە حاڵەتی ئەوەی کە هەستت کرد یەکێ بەرامبەرت نەخۆشە یان چی ئەبێ خۆتی لێ بپارێزی ئەبێ خۆت لە شتەکانی بپارێزی ئیتر ئێمە ئەمانە شتی زۆرن کە پەیوەندی بە هەموو خەڵکێک لەوانەیە شتێک لەبارەی خۆپاراستنی تاکە کەسیەوە بزانێ و زائیدەن ئەوەشی کە ئەمێنێتەوە خۆپاراستنە بۆ بە شێوەیەکی گشتی لە پەتاکە، لە حاڵەتی بڵاوبوونەوەی هەر ئەگەرێک یان شتێک، بەکارهێنانی ماسکە بۆ ئەوانەی کە هەستەکەن جۆرێک لە جۆرەکان نەخۆشیەکی پەتایەکیان هەیە، پەتاکە ئەگەر سووکیش بێ پێویستە ئەوان دەوروبەرەکەیان بپارێزن، چونکە خۆی ئەگەر پەتاکەی هەبێ تازە تووش بووە بەڵام ئەبێ دەوروبەرەکەی خۆی بپارێزێ لەبەرئەوە ئەوە هەستکردن بە بەرپرسیارێتی و بە لێپرساوێتیە بۆ ئەو کەسانەش بۆیە تەئکید دەکەینەوە کە ئەبێ لە خۆتەوە دەست پێ بکەی ئینجا دەوروبەرەکەت. سپاس. سپاس بۆ زانیاریەکانت. زۆر سپاس بۆ ئێوەش. بە هیوای سەلامەتی بۆ هەموو لایەک. سپاس. بەڵێ ڕێبین دەگەڕێمە لای ئێوە بە هیوای سەلامەتی بۆ هەموو لایەک و کەس پێویستی بە نەخۆشخانەی تایبەت بە ڤایرۆسی کۆرۆنا نەبێت و جێگری بەڕێوەبەری گشتی تەندروستی سلێمانی و سەرجەم پزیشکان ئاماژە بۆ دەکەن دەبێت هاوڵاتیان زیاتر ورەیان بەرز بێت و و لەم جۆرە نەخۆشیانەدا نەترسن و ئەوانیش هەموو ئامادەکاریەکیان کردە و خۆپاراستن لە پێناو زیاتر تەندروستی هاوڵاتیان گرنگە. دەگەڕێمە لای ئێوە. زۆر سپاس بۆ هاوکارمان ئەحمەد ئیسماعیل و بۆ دکتۆر هێرش بۆ ڕێنمایەکانتان. بێگومان یانی بابەتەکە پێوەندی بەوە هەیە کە ئیرادەیەکی بەهێزت هەبێت، ئەو بابەتانەی کە پێویستن جێبەجێ بکرێت. ئێمە وەکو تاکی کورد زۆر نەهامەتیمان بینی هەر لە مێژووەوە تاوەکو ئێستا لەم چەند ساڵەی داهاتووە لە جەنگی دژی داعش، لە قەیرانی دارایی، لە نەبوونی مووچە ئەمانە ئەو ڕێنمایی و ئەو بابەتانەی کە وتیان یانی زۆر پێویستن جێبەجێ بکرێن. لەوانەیە تۆ ئێستا هاتبیتەوە لە دەرەوەی وڵات یا لە شوێنێک هاتبیتەوە زۆر گرنکە کە بچن بۆ ئەو شوێنانە کەرەنتینانە. من بۆ خۆم سەردانی هەندێک شوێنم کردووە کە زۆر خزمەتێکی باش ئەکرێن یانی وەک بابەتەکە نییە کە لە هەندێک شوێن هەیە باس ئەکرێن. زۆر سپاس بۆ کۆی تا ئێستا بینەرمان بوون. زۆر سپاس بۆ هاوکارانم بڕگە و بابەتەکانی بەرنامەی ئەمڕۆمان پێشکەش کردن. تا بەرنامەیەکی دیکە هەر شاد بن و خواتان لەگەڵ.